خۆ و بودجە و نەوت هەیە لە ژێردەستی ئەم زاتایە و هەر لەم بەڕێزەیشەوە دابەش ئەکرێ بەسەر ئێوەی فەرمانبەرانا. باشە بڕیار بوو ئێوە کارەبای 24 سەعاتە دابین کەن بۆ ئەم میللەتە لەم وڵاتە ئیستەش لە کۆڵانەکانا مۆلیدە ڤڕە ڤڕی یەت ئەی کوا کارەبا 24 سەعاتەکەتان؟ بەڵام ئێوەش ئەزانی زۆر ناشکورن بۆ ئێستا گەر حسابی کەی بە مۆلیدەکەوە 24 سەعات کارەباتان نییە؟ وەرە بۆ خاتری خوا و بۆ خاتری پێغەمبەر ژێری هەمووی نەوت بێ خەڵک سەرە بۆ نەوت ئەگرێ خەڵک سەرە بۆ بەنزین ئەگرێ باشە ئێوە بۆ وا ئەکەن لەو میللەتە ڕەش و ڕووتە نەوت ئاوا دابەش ئەکرێ بەنزین ئاوا یەت ئەیەن بەو خەڵکە بۆ وا ئەکەن بۆ؟ بۆ وەرتان نەگرتووە؟ ئەی ئەو میللەتە لەبەر چی خۆی گەرمەکاتەوە؟ ئەی ئەگەر ئێمە نەوت نەیین و سووتەمەنی نەیین تۆ بە چی خۆ گەرمەکەیتەوە؟ باشە بەنزین لە جنوب بە 450 دینارە هەر لێرەیشەوە ئەچێ بۆ جنوب ئێوە ئەو خەڵکە لە سەرەیان ئەی هاوار کورە چۆن ئاوا ئەبێت کورە چۆن میلەت ئاوا ئەژی لێرە بۆچی بە 690 دینارە و سەرەشی بۆگرن؟ بەنزینەکەمان زۆر دەرەجە یەکە، نەوتەکەمان زۆر دەرەجە یەکە، سووتەمەنی ئێمە بچێتە ناو ئەو ئوتومبیلانەوە هیچ تووشی موشکیلە نابێ، ئەگەر تۆزێکیش لەسەر خەڵک گران بێ ئەبێ حسابێکی ئەوە بکەن ئێمەش کرێی لێین تێگەی مەساریفێکی زۆر ئەکەوێ لەسەر ئێمە، ئەی ئێمەش خۆ چاومان لەو خەڵکەیە، ئەوەتا بە چەند ڕۆژ جارێک ئیعلانیەکەین بانزینی 690 دیناری دابەش ئەکەین بەسەر هاوڵاتیانی خۆمانا. باشە موچە خۆران چ تاوانێکیان هەیە خانەنشینان بەیانیان بە لایتەوە خۆتان هەمووتان ئاگادارن بینەران و بیسەرانی بەڕێز بە لایتەوە خەڵک ئەچێ بۆ معاش وەرگرتن بانگی مەغریب یەتەوە ئەڵێن بانقەکان پارەی تیا نەماوە ئەمە سەبەب کارەکەی کێیە خوا بگرێ. بۆ تۆ من بە تاوانبار ئەزانی؟ من بەو خەڵکەم وتوە سەعا پێنجی بەیانی بڕۆ بۆ سەرەی موچە ئاخر سەعا پێنجی بەیانی بەس سەروپێ خواردن هەیە بەس سەمون هەیە تێگەی ئەم خواردنانە هەیە خواردنە کوردەواریەکان هەیە کابرا سەعا پێنجی بەیانی دەرەپەڕێ بۆ موچە من وتومە بچۆ وەزارەتی وا هەیە بە 50 شەو وەری ناگرێ بۆ؟ وەری ناگرێ بە بەڵێ 50 شەو؟ بەڵێ وەزارەتی وا هەبووە موچەکەی بە 50 شەو وەرنەگرتووە. خوا بمگرێ سە لە دەمی تۆیە بیستم. بینەران و بیسەرانی گەڕیان میدیا، هەموو ڕۆژانی سێشەممانێک کاژمێر دووی پاشنیوەڕۆ دێینەوە خزمەتان لە بەرنامەیەکی نوێدا لەگەڵ خاڵە تەکبیر لە خزمەتتاندا ئەبین. نوێ لە بەرنامەی خاڵە تەکبیر. هیواخوازین ئەم بەرنامەش بێتە ئاسوودەیی و خۆشبەختی بۆ هەموو لایەک. سەرەتاش بەخێراتنی میوانە بەڕێزەکەمان ئەکەین. خاڵە تەکبیر بەخێر بێی بۆ بەرنامەکەمان و ئێوەی خۆشەویستیش ئەتوانن ڕاستەوخۆ پەیوەندی بکەن بەم ژمارانەوە کە هەچ پێشنیار و پرسیارێکتان هەیە دەربارەی کەمی و کێشەی کارەبا لەم هەرێمەدا ئەتوانن ئاراستەی خاڵە تەکبیری بکەین جا بزانین چ تەگبیرێکمان بۆ ئەکات ژمارە تەلەفونەکانی ناوخۆ ئاسیاسێڵ سفر 770 471 52 64 ڤایبەر کۆڕەکە سفر 750 727 85 35 واتسئاپ سفر 771 891 75 75 75 دووبارە بەخێراتن دەکەین بۆ بەرنامەکەمان خاڵە تەکبیرکیان یەک دنیا کێشەی کارەبامان هەیە لەم وڵاتە لە عەقڵانیە کێشەکان زۆر زۆرن خاڵە تەکبیر دڵم قوڵپەیە خوا بگرێ کێشەی کارەبامان زۆرە پرسیارێکی زۆر هاتووە لەلایەن هاوڵاتیانەوە لەلایەن خۆشمەوە جا بزانین جەناب چ تەگبیرێکمان بۆ ئەکەی بۆ کێشەی کارەبای ئەم وڵاتە هیواخوازین تەگبیرەکان جێگەی خۆشحاڵی بێ نەک زیاتر هەر جارە کابرا وتی کارەباکە کەمتر بێتەوە سەرەتاش جەنابتان کە هەرچی کارەبای ئەم وڵاتەیە لەژێر دەستی جەنابتایە و بە ئەمری جەنابیشتان دابەشەکرێ بەسەر هاوڵاتیانە بەو کەم و کوڕیەوە پێشنیاری بەڕێزتان لەسەر کەمی کار لەسەر کارەبای زیرەک چییە؟ بۆچی ناوتان ناوە کارەبای زیرەک؟ بەڵێ. من سەرەتا ئەمەوێ هەڵوێستی خۆمتان بۆ ڕوون کەمەوە بەبێ ئەوەی یەک قەترە ئاوی تێکەم. بەڵێ. ئەمە بۆ ئێوەی بەڕێز. سەبارەت بە کەموکورتی کارەبا لەم هەرێمەیا یاخود کارەبای زیرەک کە خەڵک کەمێک گلەیوشتی هەیە لە ئێمە یەعنی بەڕاستی من ئەمەوێ ڕوونکردنەوەیەکی تەواو بەم بە بەڕێزت و بە بینەران و بیسەرانی خۆشم. بەڵێ. بەڵێ. کارەبای زیرەک خۆی ناوی خۆی بە خۆی وتی کارەباکە زیرەکە زیرەک. یەعنی عەقڵیەتێکی تیایە ئیشەکات لە حەدی خۆی زیا هەڵکەیت چیەکات ئەکوژێتەوە ئەکوژێتەوە. وایە بەڵێ. یەعنی ئەمە سیستەمێکی زۆر جوانە کە ئێمە دامانناوە ئەگەر خەڵکیش گلەی و گازندەی لێمان هەیە. یەعنی ئێمە بە دڵێکی فراوانەوە گلەیی و گازندەکان ئەخەینە سەر سەر و سەر چاومان. بڕواکە ڕۆژانە ئەمەنەم گلەیی بۆ یەت، ئەمەنەم گلەیی بۆ یەت، یەعنی بڕواکە ئەگەر کەڵەکەی کەم ئەبێ بە تڕێلە بیبەمەوە. باشە بەڵام من هەر دڵم گەورەیە، هەر دڵم فراوانە، گوێ پێ نایەم، قسەی ئەو خەڵکە ئەخەمە سەر سەرم، سەر چاوەکانم، تێگەی پێشنیارەکانیان ئەخەمە سەر سەر و سەر چاوم، چیم پێ بکرێ بۆیان ئەکەم. بەڵێ. پرسیارەکەمان ئەوە بوو بۆچی ناوتان ناوە کارەبای زیرەک، پێوەری زیرەک؟ وەڵڵاهی ئەم زیرەکیەکەی ناوە لە ئەم کوێیە؟ ناوە لە خۆشەویستیا ناومان نا، لەبەرئەوەی یەعنی کا ئەگە کارەبا نەبێ لەم وڵاتەیا و لەم هەرێمەیا توخوا تۆ ئەتوانی دانیشیت؟ نەخێر. ڕووناکایەکت نەبێ لە ماڵەوە لەبەر چی دانیشیت؟ وەڵایی ئیتر چار نیە خاڵە تەکبیر گیان چی بکەین لەبەرئەوەی لە زیرەک تاریکیا دانیشین بەڵێ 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 لە کارە تەبعەن لە تاریکیا دانیشین بەڵێ وایە زیرەک ئەوەیە کە ئەم ئێمە ئەم سنووقەمان داناوە تێگەی جۆزەیەکمان تێکردووە یەعنی لە حەدی خۆی لە حەدی خۆی زیا هەڵکەیت وەکو جۆزەی مۆلیدەکان فڵق ئەکوژێتەوە ئەکوژێت باشە ئێمەش یەعنی ئەم سیستەمەی کە دامان ناوە سیستەمێکی زۆر زۆر پێشکەوتووە سیستەمێکە یعنی بڕوا بکە وڵاتان چاو لە ئێمە ئەکەن چەنەها جار تەلەفۆنم بۆ هاتووە لە پەڵپینیا لە شیویتیا لە بولغاریا لە ئۆکرانیا لە سڵقاویا ئەمانە هەمووی پەیوەندیم پێوەکەن ئەڵێ خاڵە تەکبیر گیان حد الامکان محاوەلە بکە سەردانێکمان بکەی بۆ دەرەوەی وڵات بڕوا کە کرێتاری هەردوو سەریش عایدی خۆیانە وتومە جارێ هەتا هەرێمەکەی بەڵێ هەتا هەرێمەکەی خۆم کێشەی کارەبا و کەموکورتیان چارەسەر نەکەم ناتوانم بێمە دەرەوەی وڵات تێگەی داوایان کردووە بۆی ئەوانیش ئەوانیش بە هەمان شێوە پێشنیاریان کردووە ئەم سیستە لە سیستەمە لە ئێمەوە فێر بن کارەبای زیرەک لەو وڵاتانەشا بە هەمان شێوە پەرە بسێنن بەڵێ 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 زۆر باشە بەڵێ. هەر ئاوا سەرکەوتوو زیرەک بن لە بەڵێ، کارەبایە. بەڵێ. خاڵە تەکبیر گیان پرسیارێکی کە هاتووە بەڵێ. هاوڵاتیەکە ئەیخەمە سەر چاوەکان. چاوەکانت بەڵێ، خۆش بەڵێ، بێ بەڵێ. ئەڵێ هۆکار چییە لەم قەیرانەدا کارەبای کام قەیرانە؟ هاوڵاتیان گیان جا قەیرانمان بەڵێ، کوا هەیە بەڵێ، نیمانە بەڵێ، وایە؟ بەڵێ، بەڵێ. نیمانە بەڵێ. بەڵێ. ئەڵێ هۆکار چییە لەم قەیرانەدا هاوڵاتیان بڕێکی زۆر پارەی کارەبایان بۆ دێتەوە؟ جا با شتێکیش بێ ئیزافە کەم برادەرێکی خۆم هەیە ئەمە هەر بە ڕاستی خاڵە تەکبیر خانۆکەیان دووقاتە قاتی خوارەوە خۆیان تیا نیشتەجێن قاتی سەریشەوە هیچی تیا نیە حەتا درگا ئەی و بۆ ماڵی پەنجەرەش تێ ناکەن بۆ بە بەتاڵی جا ئەڵێن خاڵە تەکبیر گیان پرسیارەکە لێرایە سەعاتی سەرەوەیان 935 هەزاری بۆ هاتۆتەوە خوا بگرێ خۆیان ئەوەی کە نیشتەجێن لە خوارەوە 97 هەزاری بۆ هاتۆ ئەمە هۆکارەکەی چییە؟ 900 هەزار ئەمانە کەی پارەیە یەعنی بەڕاستی هەڵبەتە ئەم کابرایە شتی زۆر بەکارێنەوە ئەجیزەی زۆر بەکارێناوە تێگەی یەعنی لەوانەیە لە ماڵەکەی سنعاتێکی بێ لەوانە دوکانی ئاسنگەری لە ماڵەوە دانابێ ئەهینە کارەبا بۆ نەسەرفەکات کاکە یەعنی تۆ ئەتوانی دەست بە کارەباوە بگریت دەست بە کارەباوە بە دەستکێش یا بە بێ دەستکێش؟ نا نا دەستی پێوە بگریت ئەتوانی بە نا نا بە بێ دەستکێش نەکەی ئاما کارەباوە گری کارەباوە قەسەم بگری. بەخوا قژ قژ تاڵی قژی ئاوە هەموویە بابە لایەکە با من پێت بڵێم ئەتوانن دەست بە کارەباوە بگرن بەپێی پێویست بەپێی پێویست بەکاری بێنن ماڵێ ئاوا بێ ئەچوو ماڵی وا هەیە لە گەڕەکەکەیە یعنی بڵێن گەڕەکێک مەحاویلەکەیان ڕۆژی سەد جار ئەڕشێتەوە هین ئەبڵێن ئەتەقێتەوە ئەتەقێت. تێگەی بۆ ئەمە هۆکاری ئەوەیە لە گەڕەکەکە لۆدێکی زۆر لەسەر ئەو مەحاویلەیە هەیە ئەو مەحاویلەیەش تەحەمول ناکات تۆ هەر خۆت خۆت هەر لە خۆتەوە بڕوانە یەک مەنجەڵ برنج و ساوەرێ دەرخواردن تو شەرم ناڵە ناکەی؟ خاڵە تەکبیر گیان هەر بەڵێ. مۆنتێرەکەی خۆمان بە بێ دەستکێش دەسەیە لە کارەباکە چونکە نییە نییە هەیە نییە. هەیە هەیە ناشکور مەبن هەیە هەیە پێ نازانن ئێوە یعنی لەبەر چاوتان نییە ئەنجا ئەو مەحاویلانە کە لۆدێکی زۆری لەسەر بۆ چی ئەکات گرما ئەکات و تەقێتەوە ئێمە هەوڵمان ناوە هەر چارەسەری ئەمانە کەین ڕۆژ تا ئێوارە خەریکم یەعنی پێیان ئەڵێم تەگبیرم بۆ کردوون پینەو پەڕۆیان ئەکەین چاکیان ئەکەینەوە بۆ خەڵکە نامانەوێ هاوڵاتیانمان بێ کارەبا بن بەڵام خەڵکەکەش ئەبێ دەست پێوە بگرێت خەڵکەکەش ئەبێ یەعنی مع یەعنی وا بکات کە بەفیڕۆی نەیات دەست بە کارەباکەوە بگرن بە پێی پێویست بەکاری بێنن تۆ کە ئەچیتە عەیب نەبێت تەوالێت تەواو بوویت گڵۆپەکەو هەڵکردو بیکوژێنەرەوە، ئەچیتە حەمام هاتیتە دەرەوە بیکوژێنەرەوە، ئەچیتە ژووری نووستنەکەو یەیتە دەرەوە بیکوژێنەرەوە، تێگەی؟ یەعنی بەڕاستی من هەر ماڵی خۆمان نییە مناڵەکان ڕۆژ تا ئێوارەو بە دارێکەوە ژوورەوە چوو دوایان ئەکەوم. لاچوو؟ بڵێ بۆ؟ بەڵێ. لەبەرئەوەی ڕێنماییان ئەکەم چوویتە ئەو ژوورە هاتیتە دەرەوە کورە بیکوژێنەرەوە. بیکوژێنەرەوە. ئەی ئەمە چییە؟ بەفیڕۆدانی کارەبایە و دواییش هاوڵاتیان ئەڵێ وەڵا کارەبایەکی زۆر تا بڕی پارەکەیمان بۆ هاتۆتەوی کارەبا. ئێ کاکە ئێ کاکە ئەوەیە کە خۆت بە زیاد زیادەڕەویەکەی سەرفیەکەی دەست بە کارەباوە ناگری. بەڵێ بەڵێ ئەو بەڵێ. کارەبا خۆی کارەباکە نییە خۆی لە خۆیا کابرا زۆری بۆ بۆ نییە؟ هاتۆتەوە ئاخۆم ئەگەر کارەباکە هەبێتی ئاه. زۆربەی ماڵ هەیە وەکو جلی تەناف بەکاریان هێناوە بەڵێ. لە نەبوونی کارەبایە. ئاخر وانیە. بەڵێ وانیە بەڵێ تۆ یعنی پێ نازانم بەڵێ. تۆ ئەگەر ئەتەوێت حلم لەلایە تەکبیرم لەلایە لەو کاتانەی کارەبا نییە ئێمە لەگەڵ مۆلیدا پەیوەندیەکمان هەیە تێگەی وتومانە لەگەڵ کارەبای نیشتیمانی بڕا ئەتوانن ئێوە مۆلیدە هەڵکەن و بیەن بەسەر دابەشی کەن بەسەر ئەو خەڵکەیا بۆی تو ئەو خوای و خەڵکە بێ کارەبا نەبێ بەڵام لە حاڵەتێکە ئەگەر هەردوو کارەباکە خەلەلی تیا بوو هەم مۆلیدەکەش و هەم کارەبای نیشتیمانیەکەش تۆ ئیشتان چی هەی بۆ ناچن مۆم بکڕن ها بۆ کاتی خۆی دانیشتن لەبەر مۆمێک شەو تا بەیانی ڕووناکیتان ئەبەخشی بە خۆتان بۆ ئێسەکانە ناچن مۆم بکڕن بە هەبێ لە ماڵەکە مۆم هەیە ئەمە ناڵێ ئەمەنەیە تێگەڵی دۆدرمەیە ها پێچاو پێچەکان ئەوە بڕواکە یەک هەفتە مەیکوژێنەرەوە بەڵام ئامان با لێرەشەوە تووشی کارەسات نەبن هەچ مۆمێکتان هەر هەڵکرد کزی کەن کز باشە کزی کەن بۆی ئاگر نەگرن. بۆ خاڵە تەکبیر ببورە لە هەموو ماڵێکا عیدی میلاد ئەم هەموو مۆمە ئەی کاکە داگرسێنن. ئەی گەر نەبوو کارەبا کە و ئنجا تۆ مۆلیدەکە نەبوو ئەمان چی؟ گێڕیتەوە بۆ زەمانی نێردەتاڵ هەموو دنیا پێش کەوتووە بەڵێ. تازە لەم وڵاتە تۆ ئەڵێی ئاوا تەکبیرمان بۆ کەی خوا بگرێ من تازە پێمان ئەڵێی مۆم بەڵێ داگرسێنن. حلی کەشم لەلایە و تەکبیری کەشم لەلایە بەقوربانت بم بۆ بەڵێ. ئێوەش و بۆ هاوڵاتیانی خۆشەویستیش ئەتوانن پیل ئەی ئەو هەموو پیلە جوانە لە بازاڕا کەس لی ناپرسێت بۆ ناچن بە کارتۆن بیکڕن لە ماڵەوە شەش شەش و دوانزە دوانزە لە یەکی ببەستن بە تیپ بە تیپ یەک گڵۆپێکی ئەمنەی پێوەکەن ئەتوانی بڕواکە بۆ بەر دەرگا بۆ تەوالێت بۆ حەمام بۆ هەموو شوورەکانیش پێی بچین یعنی ئەمە حلە حل حل حلە تەگبیرە بەڵێ بەڵێ تەگبیری بەڵێ باشە کرد دوای لەمەودوا ئەوە ئەگەر هەر ناشکورن و هەر ئەڵێن کارەبای نیشتیمانیەکەمان کەم و بەشمان ناکا بۆ بە گەڕەک بە هەمووتان مۆلیدەیەکی زەخمی بێ کاتیمە ناکڕن و داینێن لە گەڕەکەکەیا و ئیتر ئەو کاتە هیچ کێشەیەکیشتان جا نابێ. خۆ ئەو کاتە خاڵە تەگبیری پێی ئەڵێن وڵاتی مۆلیدەکە. بەڵێ. پێی ئەڵێن ولاتی مۆلیدەکە ئەمە. یانی تۆ لە هەر گەڕەکێکا بە سێ چوار ماڵ مۆلیدەیەک دانێن لە عاسمانەوە گەر سەیری عەرز کەی تۆ کارخانەی مۆلیدەیە بینی هەرێم نابینی بەڵێ ئاخر وڵات بۆی نابینی. من مەبەستەکەم ئەوەیە بێ کارەبا نەبن بەڵێ. ڕووناکی لە ماڵەکەتانا هەبێت بەڵێ. من مەبەستەکەم ئەوەیە زیاتر مەبەستەکە یانی ئێوە ئەو کاتە لەو کاتە کاتەیە لە سێ حاڵەتەوە تەزووی کارەبا یەتە ناو ماڵەکەتەوە هەم کارەبای نیشتیمانی هەم کارەبای مۆلیدە هەم مۆلیدەی گەڕەکی خۆتان کاڵم بە گەڕەکەکەتان مۆلیدێکی کاتیمە بکڕن و لەبەر دەرگای ماڵێکتان ئەبێ دابنێن. بە سێ کارەبا. بەڵێ بەڵێ بە ئێمە بەردەوام ئەمانەوێ کارەباتان لە دوانەکە نەجاتمان بێ. ئیسە دوو وەزارەتمان هەیە یەکیان مۆلیدە و یەکیان کارەبای ناتوانم نیشتیمانییە. ناتوانم بڵێم. ئەمانەوێ بێ بە یەک دانە. ئیسە تۆی کەی بە سیان؟ بەڵێ ناتوانم بڵێم کارەبای نیشتیمانی بەیانی یا دووبانی یا ساڵێکی کە چاگە بێ و بە 24 سەعاتی هەتان بێ بڕوا کە کارەبای 24 سەعاتیتان نەبێ شەو تابانی ناخەون هەر خەریکی ئەنتەرنێتە بن هەر خەریکی پۆبجیە بن هەر خەریکی سەیرکردنی تەلەڤیزۆنە بن کاکە ئەمە میزاج و مێشک و عەقڵیەتی جەنابت و منیش و خەڵکیشی تێکاون پۆبجی و ئەم بەزمانە بۆیە ئێمە ڕۆژی وایە چەند سەعاتێک کارەباتان هەین بۆی مێشتان ئیسراحەت بکات. خاڵە تەکبیر ئێوە وتان نیشتیمانی 18 سەعاتەین و ئەوی کەس شەش سەعاتە مە خۆ 24 سەعاتەکەی بەڵام وا نییە کوا 18 سەعاتەکە خاڵە بۆ تەکبیر نەمان ناوە نەخێر بۆ نەمان نەخێر ناوە ئاخر ئێوە لەبەر چاوتان نییە ئەی ئەو گڵۆپانەی کە ئیشەکا شەو ڕۆژ لە ماڵەکەی تۆیا و فڕە فڕی سملێت سبلێت ئیشەکا و تێگەی ئەم هەموو ئەجیزەیە لە ماڵەکەتا ئەی ئەمە بەچی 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 خاڵە ئیشەکا تەکبیر گیان خۆی هەژدەکە و هەشتەکە کاتە 26 بەڵێ شەو و ڕۆژەکە یعنی خۆی 24 بەڵێ دوو سەعاتە سەعاتیشمان ئیزافەیەوە بە ئیزافە مۆلیدەکانمان وتوە هاوکاری بەڵێ تەواویان بکەن هاوکاری ئەو میللەتە بکەن لە کاتی خۆیان مۆلیدە هەڵکەن بێ کارەبایان نەکەن بەڵێ بەڵێ خاڵە تەکبیر یەک پرسیار لە شەخسی جەناب بەڵێ لە بە من تایبەت لە جەناب بەڵێ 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 لە هاوڵاتیەک ئەپرسێ جەناب بەڕێز بە ڕەحمەت بێ و خوا عەفوی کا کە بەڵێ ئەو کارەبای دایەنا ئەدیسۆنە ناسی؟ وەڵاهی پرسیارێکی جوان بوو کورە ئەدیسۆن هەر لە مناڵیەوە ڕەفیق بووین لاچۆ بڕواکە لە ڕەوڕەوەیا بووم تەلەفۆنی بۆ کردم ئەی خاڵە تەکبیر توخوا تۆ مێشک و عەقڵیەتەکە و ئیشەکە بۆچوون و فکرێکی جوانم بەرێ لەسەر کارەبا چی بکەم تێگەی زۆر برادەرم بوو ئەدیسۆن تێگەی بە ڕەحمەت بێ ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ ئەو کارەبا جوانەی دانا تێگەی ئێمەش ها بە فکرە و بە عەقڵیەتی خاڵە تەکبیر ئاوا دابەشم کردوە بەسەر ئەو میللەتە ڕەش و ڕووتەیا و بزانە کەس گلەیی لێی هەیە؟ بەڵێ خاڵە تەکبیر گیان پرسیارێکمان بۆ هاتووە لە هاوڵاتیەکەوە عەین جین میم ئەپرسێت عەین جین میم باشە ئەوە ناوی سیانەیەتی خاڵە تەکبیر بەڵام بەڵام بە حەرف ناردوێتی پرسیارەکەی ئەوەیە ئەڵێ ئەدیسۆن کارەبای دروست کرد بۆ خزمەتی مرۆڤایەتی ئێوەش کەی کۆ ئێوەش بۆچی ئاوا کارەبا ئەیەن بە هاوڵاتیان بەو کەمیە ئەو دروستی کرد بۆ خزمەتی مرۆڤایەتی بەڵام ئێوە زۆر بە کەمی ئەڵێی بەلوعەیەک گرتوتانەتەوە بۆ وای لێ ئەکەن. لەسەر ئەو قسەی بەڕێزت من کاتی خۆی کە لەگەڵ ئەدیسۆنا دانیشتین یاعی مناڵ بووین زۆر زۆر کات بەیەکەوە یاریمان ئەکرد لەبەر دەرگا تۆپ تۆپێنمان ئەکرد هەلوچێنمان ئەکرد هەڵماتێنمان ئەکرد زۆر برادەرم بوو لەگەڵ ئەم ئەدیسۆن. فکرەیە. ئەم فکرەی کە ئەدیسۆن یەعنی هاوکاری منی تیا بوو بەڵێ. یەعنی خۆم پشتگیریم کرد کە کارەبای کارەبا چوە ئەو مێشکەمەوە وتم ئیلا بێ بە ئەدیسۆن بڵێم کارەبا دروست کات وەڵا ماڵی ئاوا بێ کارەبای دروست کرد و تەگبیرەکانی منیشی هەموو وەرگرت و ئێستەش بڕوا بکە لەوانەیە هەزار دوعای بەخێری بۆ بکەم و هەزار دوعای بەخێر ئەو خەڵکە بۆ منی بکە کە من لەگەڵ ئەدیسۆنە ئاوا بووم و ئەو کارەبایەمان پێکهێنا بۆ ئەم خەڵکە بەڵام خەڵک خەڵک ئەبێ بزانێت چۆنی بەکارێنێ من کاتی خۆی ئەدیسۆن پێی وتم وتی خاڵە تەکبیر تۆ پێش من مردی یاخۆ من پێش تۆ مردم ڕەحمەتت لێ بێ قەرزارم بی ئەگەر بەو میللەتە نەڵێی تو ئەو خوایە بە پێی پێویست بەکاری بێنی چوو ئەو وای وت ئەمە قسەی گیرفانی خۆم بێ بەڵێ ئەدیسۆن بوو بەڵێ بەڵێ ئەی بۆچی وڵاتان وا نییە خاڵە تەکبیر گیان بۆچیانە ها وڵاتان ئەوە ئیسا ئێران دراوسێتە کوەیت دراوسێتە ئەوان بۆچی بەڵێ 24 سەعاتێ وەڵڵاهی کەشی ئەوان کارەبایان نییە غەدرەکەن یەعنی غەدرێکی گەورە ئەکەن نازانم چۆن دەرەقەدیەن یەعنی بڕواکە ئێمە من تەسەوەرەکەم وڵاتان خۆمان لە پێش ئەوانەوە بین. بەڵێ تەسەورەکەی. پرسیارێکی کە هاتووە هاوڵاتیەک ئەپرسێ ئەڵێ سی ساڵە یا 32 ساڵە ئێمە لە کێشەی کارەبایین هەر ساڵی ئەگەر ئامپێرێک هەر ساڵی ئەگەر 200 ئامپێرتان بۆ زیاد کردایە ئێستا کارەبامان لێرەوە ئەنارد بۆ ئەفغانستان بۆچی ئەم کارەتان وەڵاهی ناینێرم بۆ ئەفغانستان ئەوە مەکە بە ماڵ بەسەرمەوە بە ها دڵنیابە لێرەشەوە بە تۆش و بینەرانی خۆشەویست و بیسەرانیش ئەڵێم توخوا توشی ئەوە مەکە کارەبا بێن بە ئەفغانستان بەشی خۆمان ناکەن. نا ئەڵێ زیادتان کردایە بۆچی هەوڵتان نایەوە زیای ئەها کەن وەم زانی ئەڵێی بی بە مەبەستم ئەفغانستان ڤۆڵتاج و خۆ من ئامپێری کارەباکەیە. جەماعەتی ئەفغانستان زۆر برادەریش من بەڵێ. پەیوەندیشم پێوەکەن جار جار بۆ کارەبا ئەڵێ خاڵە تەکبیر ناتوانن کێبڵێکمان بۆ ڕاکێشن بەڵام بەڵێن نایەم بەڵێ نام بەشی خۆمان ناکا ئێ ئەنجا پرسیارەکە چی بوو؟ پرسیارەکە ئەوە بوو ئەڵێ 32 ساڵە کارەبا لەم کێشایە هەر ساڵی ئەگەر 200 ئامپێریشتان زیا کردایە ئیسە ئەبوو بە 12000 ئیسە 6000 و شتێکمان هەیە پێم وابێ ئەم 6000 هەر لە جێی خۆیەتی لە دوای ئەم سی و ئەونە ساڵە بۆچی هەر ساڵی 200 ئامپێرتان بۆ زیا نەکرد هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە نفوسی دانیشتوانەکەمان زیا ئەکات ئێ تۆ حساب کە لەوانەیە ساڵەکانی هەشتاکان و ئەمانە ئەگەر بۆ نمونە بۆ نمونە 50 ماڵ لە سلێمانیا بووە ئێستەکانە بۆ بە چەند بۆ بە سەد قات زیای کردووە ئەی من ئەم هەموو کارەبایم بەو خەڵکە چ یعنی هەرەوە نە بەشەکە بە قوربانە هەرەوە نە بەشەکە. والله ناشکورن والله ناشکورن ئێوە یعنی نازانم بۆ هەموو هەموو کێشە و مەشاکیلەکەتان یەتەوە سەر سەری ئێمە و ئاوا وەکو دانکوکەرە بە سەر سەری منەوە کاکە من بە عەدالەتی دابەشیەکەم بەڵام ئێوەی هاوڵاتیش تۆش دەتوانی پێیان بڵێی تۆ ڕۆژنامەنووسێکی سوحوفیەکی دەتوانێت ڕێنمایی ئەو خەڵکە بکەی بڵێ ڕجای حەو ڕجاتان لێکەم خاڵە تەکبیری اللە بە پێی پێویست بەکاری بێنن بە پێی پێویست بە پێی پێویست بەکاری بێنن هەتاکو دەست بە کارەباوە بگرن کەمترتان بڕی پارە بۆ یەتەوە. دەست بە کارەباوە بەڵێ بگریت بەڵێ دەستی پێوە بگرن ئەو ئەو پرسیارە دووبارە بووە بەڵام بە دەستکێشەوە یا بێ دەستکێش دەست بە کارەباوە قوربان بگریت چونکە گیان هەر نییە ئێ هەر نییە نا نا نەکەی بە دەستی ڕووت دەستی لێ بەی ئام. قەستەم بەخوا سریفێز هەیە بووگرێ لە پاژنەی پێتەوە ڕەشێکا تا تەپڵی سەرت بەڵێ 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 خاڵە تەکبیر بەڵێ گیان پرسیارەکان زۆرن بەڵێ پرسیارێکی کەمان بۆ هاتووە لە ئەڵێ کوێوە؟ لەلایەن هاوڕێیەکی خۆشەویستەوە بە نا چاوی ماجەکەم ناشیناسم بەڕێزی بەخوا بە بەڵێ ناوی میم ک جیم باشە ئەم میم کیم جی ئەمانە لە کوێوە یەتە ئەمانە ئیتر هی هاوڵاتین هەرێمن یا پرسیارەکەن دەرەوەی هەرێمن نا هی ناوخۆی ناوخۆن هەرێمن ناوخۆ هی ناوخۆ ناوخۆی ناوخۆ هەرێمن خاڵە بەڵێ تەکبیر بەڵێ بەڵێ ئەڵێ بەڵێ باشە ئێوە بەڵێتان دا کە هەر ماڵە و ئەو بڕە کارەبا زیرەکە بەڵێ. لە 40 ئامپێرەوە وردە وردە کەمتان کردەوە هاو بۆ 25 و بۆ 30 هۆکارەکەی من چییە؟ بەڵێنیەوە بمە بەڵێ ڕووی بەڵێنتان بابم دا بەڵێنتان دا 40 ئامپێر بن بە هاوڵاتیان بەڵام کەم کرایەوە. ڕووی بابم ڕەش بێ گەر من قسەی وام کردبێ بەڵێ بەڵێ ئێ. ئەڵێ بۆچی کەم کرایەوە کەم سەبەبەکەی کردنەوەکە چییە؟ زانی چۆنە ئێمە ئەو load ە کە لەسەر ئەو پێوەری زیرەکانەیە یا لەسەر ئەو مەحاویلانەیە بە یعنی ئەتوانین بەدەست خۆمانە چلە بیکەین بە سی بیکەین بە 25 بیکەین بە 20 ئەمە بۆ بۆ بەرژەوەندی هاوڵاتیان لەبەرەوەی هاوڵاتیان بتوانن کەم سەرف کەن بە پێی پێویست لەبەر ئەوەی 20 ئەمپێریش کەم نییە تۆ بۆ قەناعەتتان بە سێ سێ ئەمپێرەکەی مۆلیدە هەیە قەناعەتی بە سێ ئەمپێر هەیە قەناعەتی بە دوو هەیە بەڵام قەناعەتی بە 20 و 25 و 40 نییە توخوا ئاخر ئەمە کامیان ڕاستە. خاڵە تەکبیر گیان کەم کردنەکە لەوە ئیسە من خۆم ویستم قژم موجەفیفەکەم هەڵسایەوە جا توخوا قژی بەس بۆ ناکا موجەفە ئەکەی. ئاوەتە بە سەرو قژی شێواوە هاتووم زۆربەی خەڵک ئەڵێ ویستومە بەڵێ. عەلەم ڤالانتاینۆمان کەس نەیتوانیوە حەت قژیکی چاکات باشە موجەفیفەیەکی لێ باشە موجەفیفە زۆرە بات بەڵێ. یەعنی هەر نمونە لەسەر موجەفیفە بەڵێ. تۆ توانی کە خۆشت تەشتێک دانی تەشتێک ئاوا سەری تێ هەڵکێشی ئاوا سەری تێ هەڵکێشە چۆن موبەریدەتان هەیە لە ماڵەوە؟ موبەریدە بەم زستانە بەڵێ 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 ئەتوانی بەم زستانە موبەریدە دانیشتووە. گەرمیەکەی هەڵمەکەی موبەریدە بە ئەها. تەکبیرەوە بۆ تەکەم بەڵێ. بیخە سەر ساردیەکە بە سەریعەکەی ئەو قژەو بۆ هەڵەیەتەوە بزانە پێشەوە بۆ باتە دواوە یان نا. یعنی ئەمە تەگبیرێک کاکە تۆ مجەفە بەلانی کەمەوە پێنج شەش ئەمپێرە با گوناحە یعنی کفرە عەشتی وا بکەی گوناحە بەڵێ بەڵێ یعنی تر لەمە دوا مجەفیفەش بەڵێ بەکار بەڵێ نەیەنی بەڵێ مجەفە گوناحە بەکاری بێنی ئەی کفرە بۆ یەکجاری نان بڕیارێک بن بڵێن مجەفیفەکردن قەدەغەیە لەم نا نا وڵاتە ناتوانم قەدەغەی کەم بەڵام من ئەڵێم زیادە ڕەویە ئەوە یعنی گوناحە زیادە ئەوە ئەوە سەرف کەیت شەش ئەمپێرێک باش بەڵێ خاڵە ئەبێ ئیتر کابرا لەمە دوا هەمووی قژی کەچەڵ کا لە سەرتاشخانەکان نا پێویست ناکا یەعنی مجەفە بەڕاستی بەکار بێنێ. ئێوە زیادەڕەویەکەن زی کارەبا زۆر بە فیڕۆ ئەیەن یەعنی بۆچی بۆچی ئەمە ئەمە یەعنی هیچ پێویست نەکات تۆ قژە مجەفەکەی بڕواکە من لە ژیانما مجەفە بەر قژم نەکەوتووە بەر قژی وەکو خۆم نەکەوتووە بەڵێ بەڵێ پیا ئەخری نیش ئەوەیە بەڵا هەر لە زۆر ماڵەوە بەکاری قژی ناهێنم زۆر لوولە و زۆری پێوەیە بەڵێ خاڵە تەکبیر بەڵێ گیان ئەوەیە بەڵێ پرسیاری چکە هاتووە بەڵێ خاو نەکردۆتەوە قژت کە هاتووی خاڵە وەڵا تەکبیر خۆ. سەریعم کرد ڕۆژێکیان بڕواکە لە دەستی وەرگرتم ئەو خوایە ڕەحمی پێ کردم. ئەی بەس نەبووە هیچ لێ نەهاتووە خاڵە تەکبیر گیان خوا ڕەحمی بەڵێ. کردووە ئیشەڵا بمێنی خاڵە تەکبیر گیان پرسیاری چکە هاتووە بەڵێ لە کوێوە؟ ئەڵێ لە بەڕێزتان کوێوە لە کوێوە؟ لەلایەن بەڵێ هاوڵاتییەکەوە ئاخر لە هەرێم یان لە دەرەوەی هەرێم؟ هەر لە ناوخۆی بەڵێ هەرێمە من چونکە ئەمەوێ دەرەوەی کێشەی هەرێم دەریشەوە چارەسەر دەرەوەی هەرێم کێشەی دەریشەوە چارەسەر حەز دەکەین. دەکەم خەڵک لە دەرەوەی وڵاتەوە پەیوەندیم پێوە بکا کە تەگبیریان بۆ بکەم بۆ کارە. دانیشە خوا بگرێ تۆ جارێکا لێرا یەک دنیا کێشە و هەیە مەچۆ بۆ دەرۆ خوا بگرێ مەیکە حەمەرە مەزێ جارێکا وەرە ئەمانەی ئێرە چارەسەر کە لە کردوومە ناوخۆیە لە ناوخۆ کورە لە دەرەوە کردوومە نییە. کردوومە کردوومە ئەمە ماف نییە بە لێوە دیار بێ تۆ ڕۆژ تا ئێوارە نازانن من چی ئەکەم بۆ ئەم میللەتە بۆ ئەوەی کێشەی کارەبایان نەبێت من ئەمەوێ حەزەکەم لە دەرەوەی وڵاتەوە پەیوەندیم پێوە بکەن بۆیی فکریان بەمێ بۆچوونیان بەمێ تەگبیریان بۆ بکەم کارەبا چۆن بەکاربێنن چی بکەن بۆی کارەبایان نەبرێت کارەبایان بەمێ بە بەردەوام بە دەرەوەی وڵاتیش خاڵە تەگبیر گیان یەک پرسیار لە جەنابت ئەکەن ڕاستەوخۆ لە خۆت ئەی خەمە کە خۆ بەرپرسێکی ئەم وڵاتەیت و کارەبا و بەدەستە بەڵێ ئەڵێ تو ئەو خوایە لێی بپرسن ئەمە هاوڵاتیەکە ئەڵێ کێ ئەڵێ؟ ئەڵێ بەڵێ هاوڵاتیەکە لێی هاوڵاتی بەڵێ بپرسن بەڵێ. بە بە ناوی ناوەکەشی ناردووە سێ کەلیمەیە سین جیم حێ بەڵێ باشە ئەوە ئەڵێ برنجی چی بوو؟ نا ئا هاوڵاتیە برنج بەڵێ نییە بەڵێ بەڵێ هاوڵاتیە بەڵێ خاڵە بەڵێ تەکبیر بەڵێ ئەڵێ بەڵێ لێی بپرسە بەڕێز و هاوکارەکانە کە کاربەدەستی ئەم بەڵێ وڵاتەن بەڵێ وەکو ئەم هاوڵاتیە هەژار و داماو و کەم دەرامەتە ئەزانم ئەڵێ وەکو چی هاوڵاتیان ئێوەش هاوشێوەی ئەزانم هاوڵاتیان ئەزانم ئەزانم. پێوەری زیرەکتان بۆ دانراوە؟ جا توخوا گوناح نیە کارەبایە خۆم بەرهەمی بێنم و خۆم پێوەی ماندوو بم و پێوەی هیلاک بم من وەکو هاوڵاتی کارەبام هەبێ کاکە بی خۆم فول بێت هی خۆو ئەی فول ئەی بێ. تەبعەن ئەگەر هی خۆم فول نەبێت کارەباکەم ئەی ئەی قابلە چی ئەی ماندوو بوونم بۆ چی ئەی یەعنی لە چەند ساڵە ماڵۆ ڕەنجێم لە ماڵۆ شەش حەو خەتێکت هەیە بە نا نا دایمی. یەکێ بڵێکم هەیە و کە هاتۆتە ناو سەعاتەکە و سەعاتیشم هەیە ئی دیوارم هەیە ئی دەستی ئەوەتە حالیەن بەڵێ. یەعنی بێ بێ سەعات نیم لە ماڵەوە بە لە بێ خوا سەعات بەزیابێ نی. ئەرەوەڵا 24 سەعاتەیە ئەو کێبڵە کە هاتۆتە ماڵەوە؟ بڕوا بکە یەعنی وەکو هاوڵاتیان منیش بە بەس بە پێی پێویست بەکاریێنم بەڵام کارەبای من جیاوازە من خۆم جیاوازە لەگەڵ بەڵێ. ئەدیسۆنا فکرەمان هێنا و دارمان ڕشت و هێنامان و بردمان و ئەمانە ئەم کارەبا جوانەمان بەرهەم هێنا تو ئێستەکانە تو من خۆم بە فولی نەم بێت بە فولی بالیە بالیە بەڵێ بالیە بالیە ڕاستە بالیە خاڵە تەکبیر گیان پرسیارێکی کە هاتووە بالیە لەلایەن خۆشەویستێکەوە چاوی ماجەکەم بەڕێزیت چاوی ئەڵێ ماجەکەم بۆردی زیرەکتان دانا ئێ بۆ ئەم هاوڵاتیانە بەڵێ کە ئیسە نازانم ئاگادار بیانە لە زۆربەی شوێنەکان ئەیشکێنن خاڵە کێ تەکبیر ئیشکێنێت؟ ئەیشکێنن ئیتر لەم ڕۆژانە بینیمان کە خەڵک ئەیشکێنێت بەڵێ ئەم بۆردە زیرەکانە ئەگەر نەیشکێن ئەڵێ لە زۆربەی شوێنەکانا کە داتان ناوە بەڵێ یا ئەسوتێ یا فرتە فرت و جرتە جرتەکا یا ئەتەقێتەوە هۆکارەکەی چییە کە زیرەکە و بۆچی ئەی ئەتەقێتەوە ئاخر بە شۆرتەکەی قوربانی هی بم کە چییە؟ ئێمە لە خۆشەویستیا من پێم وتی لە خۆشەویستیا ناومان ناوە زیرەک بەڵێ. کارەبای زیرەک بەڵێ. بەڵام هۆکاری تەقینەکەی کە ئەتەقێتەوە ئەوەیە کە تۆ زیاد لە حەد ئیش وەرە میزەڵانێ بێنە میزەڵان بەڵێ. فووی پیاکە بە ئارەزووی خۆ فووی تیاکە ناتەقێت ئەخر میزەڵان و کارەبا تۆ خاڵە بۆسە تەکبیر ناتەقێت با ئەتەقێ ڕەحمەتی بەڵێ. ئەو خوای لێ بێ ئێ کارەباکە جوایە من لەو بۆردەیا جۆزەیەکم داناوە ئەو جۆزەیە کە زیاد لە پێوی زیاد لە حەدی خۆی کارەبات سەرف کرد یعنی مستعیدی تیا بتەقێتەوە مستعیدی تیا گڕ بگرێت تێگەی تۆ توانی ئەو کاتە کەمی کەیتەوە بۆی ئەو زەرەرە بە خۆشت و بە ئێمەش نەگەیەنی بەڵێ. بەڵێ بەڵێ بەڵێ. پەیوەندیکی تەلەفونیمان لەگەڵایە ئەلو. ئەلو سڵاوتان لێبێت کام باش. بەڵێ ئەم بەڵێ کاتە باش بەڕێزم سەرچاوەکانم سەر سەر و بەخێری. سەر چاوم. ئەلف عەین عەینتان لەگەڵدایە. گیان. لە خزمەتتاین بەڵێ. ئەلف عەین عەین. ئەلف عەین عەین بەڵێ بەڵێ بەڕێزم. ئەوە لە گەنما ئەو دەست حەرفەم خۆشی. بینیوە لە فەردەی گەنما ئەو ئەلف عەین فەردەی گەنم هەبوو کاتی خۆی بەڵێ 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 لەوە هەبوو. دەست بەڵێ. خۆشی بەرنامەکەتان لێ دەکەم سەلامەت بەخێرهاتنی بی. خاڵە تەکبیر دەکەم. چاوت ماچ دەکەم چاوەکانت ماچ وەڵایی دەکەم. پرسیارێکمان هەبوو. بەڵێ بەڵێ فەرموو. جەنابت لە دەرەوەی هەرێم یا لە ناوخۆی؟ خۆزگە لە نا دەرەوە لە بێت. ناوخۆمە. لە لە ناوخۆ ناوخۆی حەیف بەڵێ. حەیف حەیف حەیف. ئا مانگی ڕابردوو بەڕێزیان کە بەڵێ. سەر بە بەرپرسێکی ئەو کوردستانەیە. بەڵێ بەڵێ. ئا گوتی گوتیان ئێمە شانزە سەعات کارەبامان داوە. کێ وتی؟ مۆلیدەکانیش گوتیان 11 سەعات کارەبامان داوە. بەلێ. جا بە شانزە و هەرچی یانزە بوو بە بیست و بەڕێزم بوو لە شانزە و 27 سەعات. بەڵێ. بەلێ. ئەوە چۆن یانی ئەو 24 سەعاتە چۆن بۆ 27 سەعات؟ یانی مەبەستی ئەوەیە بە کارەبای نیشتیمانی و مۆلیدەوە 27 سەعاتمان ناوە؟ بۆ خۆی شەو و ڕۆژ 24 سەعات وەڵا نییە وایە خاڵە 24 تەکبیر. شەو ڕۆژ وانیە؟ بەڵێ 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 24ە. ئەمیش ئەڵێ ئێ وایە منیش چۆن ئەڵێم. ئێوە ئێوە 16 سەعات کارەباتان دا مۆلیدەش 11 سەعات کارەبای دا؟ بەڵێ وەڵا وەزیامان نا بە خەڵک لە بەرەبەیانا بوتمان بۆی خەڵک گلەیی مالێ نەکا ها خەڵک خەوتووە وتمان با هەردوو کارەباکە بەیەکەوە هەڵکەین هەم مۆلیدەش و هەم کارەبای نیشتیمانی بۆی خەڵک گلەیی نەکا بڵێ نەیان ناوە یاومانە. ئەها یانی ئا یانی ئاوا بۆتە ئۆتە بیتە 24 بەڵێ بەڵێ سەعات بەوە زیامان 27 کرد سەعات. ئەرەوەڵا کەشتە ئەوەنە سەعات چۆنین ئێمە فکرەم لەلایە دەستت فکرە و تەگبیر بەڵێ. دەستت خۆش وەڵا شتێش کەشم هەبوو دەست بەڵێ خۆشی لە فەرموو. خاڵە تەگبیر دەکەم بەڵێ. بەڵێ. هەفتەی ڕابردوو کە پەیوەندیم کرد و تۆزێک مەحتی خاڵە تەگبیرم کرد شتێکی بۆ سەرف کردم دەستی خۆش بێت. چیم بۆ سەرف شتی کردی؟ بۆ بەڕێزی سەرف کرد؟ بەڵێ بەڵێ دیاریەکی بۆ نا بۆ ناردم ئەها تەقریبەن پانزە یانی گەڵایەک پێت بوو. گەیشت پێت گەیشت. پێم گەیشت پێم لەبەرئەوەی گەیشت کە دەستت مەدحی خۆش بێت. خاڵە تەگبیری کردووە دیاری بۆ کڕیویت؟ ئێ مەحتەکانی لێ دێت کاکە خۆ بەر لە خۆمەوە مەحتم نەکردوو مەحتەکانی لێ سپاست دێت. دەکەم سپاست دەکەم سپاست دەکەم تۆ هەر هەڵم کێشە وەکو پڵیتە چیت لە خزمەتام. بەردەوام بە بەردەوام بە خاڵە قوربانت تەگبیر. ئەزیزی منیت ئەزیزیت. قوربانتم کاتێکی چاوەکەم. خۆش بێ و سەرکەوتوو بن. چاوەکەمی بەڕێزم زۆر سپاس بۆ قوربانت. پەیوەندیەکەت. بەڵێ. بەڵێ خاڵە تەکبیر گیان بێنەوە سەر پرسیارەکان خاڵە تەکبیر گیان وەڵی پرسیار لە تۆ پرسیار جواب زۆرە دەدەم بەڵێ پرسیار زۆرە تەکبیر خاڵە دەبین تەکبیر بەڵێ. چاکی کە ئەم کارەبا خاڵە تەکبیر هەتا کەی ئەم ئەم دوو کارەباییە تا کەی ڤڕە ڤڕی مۆلیدە کەی نەجاتمان ئەبێ لە مۆلیدە خاڵە تەکبیر. وەڵاهی مۆلیدە من ناتوانم بڵێم لای بەن ناتوانی ناتوانم چونکە باشە. ئەوانیش خەڵکێکی فەقیر ئیسفادەی لێکە ئەو ئەوانەی کە لەسەر مۆلیدەکانن بەڵێ. هاوڵاتیەکە پارەی پێیاوە کڕیوێتی بەڵێ. کارەبا بەخشێ بە تۆ بە من بە ئەمساری وەکو من و تۆ یەعنی گوناح نیە من پێی لابەم مەساریفێکی زۆری کردووە ئەو هەموو کارەبای گەیانێتە ماڵی یەک بە یەکی تاک بە تاکی ئەم هەرێمە من گوناح نیە پێی لابەم نەک هەرێم وەرەوە وڵاتە عەرەبیەکانە جنوبەک لە جنوبیش محافظە عەرەبیەکان تێگەی یا کەناڵە عەرەبیەکان ناڵێم محافظە عەرەبیەکان محافظە بەڵێ عەرەبیەکان بەڵێ بەڵێ. بە یعنی ئەوانەش بە هەمان شێوەن وەکو ئێمە یعنی باشە تا تەگلیشیان لێی نییە باشە خاڵە بەڵێ. تەگبیر سیمایەکی ناشرین نییە تۆ بەو بازاڕا بڕۆ ئەم هەموو وایەرە ڕۆشتووە هی مۆلیدە و هی ڕەئیسی و دار و بەر تێکەڵاو بووە ئەی باشە بۆ هەر ڕەئیسێکە ناکەن بە 24 سەعاتەکە ئەو هەوموو وایەرە ئاخر باش نەبینین نا سیمایەکی ناشرینی نییە یعنی هەر تۆ بۆ ناو شارەکە گوناح نییە 24 سەعات کارەبا بەم بە خەڵک یعنی ئاخر ئەزانی بۆ بۆ بڵێ بۆ؟ بۆ بۆ ئاخر خاڵە گوناح تەگبیر. کاکە زۆر ئەکەوێ لەسەر خەڵک بەقوربان من 24 سەعات کارەبای بەم ێزانی چی بۆیەتەوە سبەینە جایان لە دەرگایان خاڵە تەگبیر گیان ئەوە وەستی کارەباکە وەڵا ملیۆنێکم بۆ هاتووەتەوە ئەی من قوڕی کوێ بکەم بە تەپلی سەرما من بە چی بۆی بەم؟ جا وەڵڵا خاڵە تەگبیر ئەو کاتە زیاتر ماڵمان بە قوڕە گیرێ بۆم باس کردی ئەڵێم هاوڕێیەکم بەڵێ. یەک سەعاتی هەیە لە قاتی سەرەوە یەک گڵۆپی دانەگرسانووە 935 ی بۆ سەعاتی چی هاتۆتەوە هەیە ئی دیوار نیە هی ئی دیوار کارەبا نییە بەڵێ هی بەڵێ دەستیش بەڵێ نییە ئی سەعاتی کارەبا کارەبایە بەڵێ بەڵێ تێگەشتی بەڵێ خاڵە بەڵێ بەڵام ئێوە لەوانەیشە خاڵە تەگبیر هاوڵاتی هیچ کە پرسیار دەکا ئەڵێ سەعاتی دیوار و ئاو و سەعاتی دەس و کارەباکەمووی بە یەکەوە حساب ناکەن نا خاڵە تەگبیر نا لێتان تێک نا ناچێ نا نا باوەڕ تۆ و بڵێی ئیحتیبار وانەبێ باوەڕ و ئیحتیبارێ بێ ئەمە جیایە جیایە. سەعاتی دەسی و هی هەڵواسین بە دەست ئێمە نییە ئەوە لە دەست منا نییە لە دەست تۆ من نییە. بەس کە ئی کارەبا هی کارەبا کارەبای ئەی بۆ نیشتمانی. ئەوە نەیەتەوە کابرا کە هیچی قوربان دانەگرسانەوە گیان تۆ کارەکەی. ئەگەر ئەم جارە تەجروبەی کەی لە ماڵی خۆتەوە سەعاتەکەو لە دەرەوەیە لە حەوشەیە؟ لە حەوشەیە بەڵێ بەڵێ. ئەتوانیت کە کارەبای نیشتیمانی هاتەوە بڕۆی سەیری سەعاتەکەو بکەی بزانە ها شتێکی تیایە ئەسوڕێتەوە. بەڵێ بینیت ئەوە شتێکی چیە؟ خڕی سپیە بەڵێ بەڵێ ئەخولێتەوە. بزانە کارەبای ماڵەکە و چیت هەڵکردوە لە ژوورە بزانە ئەوەی ناو سەعاتەکە سەرچۆپی گرتوە ئا ئەوە ئەکا یانی ئەمە گوناح نیە؟ خاڵە تەگبیر ئەمە من هەر نای هۆکاری ئەوەیە کە زیاد بوویەتەوە. خاڵە تەگبیر من هەر نابینم ئەو شتە بخولێتەوە چۆن؟ ئەو ڕۆژە سێ دانە سەعات دانیشتم بە دیارەوە هەر خێلیش ئێ بووم دە قەسەم بڕوام بە پێ بکە فڕەیەکی لێ نەیات چونکە کارەبابان نەبوو. ئەرێ دە بەخوا ئەوە کارەبا نەبووە دە تۆ ئەگە کارەبا هەبێ سەیری کە بەڵام لەو کاتەی کە کارەبا نەبێ یانی سەعاتەکان ئەوەستن لە ئیش ئەوەستن. ئیسراحەتەکەن بەڵێ. پشوویەگەیەن نانێکە خۆن یانی خەوێ سەرخەوێکە بشکێنن لەو سەعاتانە یانی ئەوانیش وەکوو ئێمە هیلاکن بەڵێ. هیلاکن یانی پەیوەندییەکیمان لەگەڵە هاوڵاتیەکی ئەم نیشتیمانە بەڵێ فەرموو. بەڵێ. ئەلو. سڵاوتان لێبێ. ئەلو بەڕێز. بەڵێ بەڕێزم ئەم کاتە باش. باشتر بۆ ئێوەی بەڕێز ئێوە باشن. چاوی بێ سپاست چاوی. دەکەم سەلامەت بیت. وەڵایی بۆ خاڵۆ تەگبیر ئەڵێمەوە بە هاوڕێیەکم بوو ئێ بۆ پێوەری زیرەکەکە. بەڵێ بەڵێ. بەڵێ. هەتانە. ئێوە فەقیرە پێوەری زیرەکەکە کابرا وتی بەس سبلیتەکە و هیتەرەکەم داگیرسان و کارەبا فیوزی کردو. بۆ شەوی یەکەمی زاوایەتی وتی تا بەرەبەیان من بەدیار مۆبایلەوە دانیشتم ئەگەر شتێکی تر ڕووی دایە ئەم جارەیان تەگبیری ئەی چیمان بۆ کا ئێمە. بەڵێ ئەی ماڵیم بە قوڕ گرت ئەو هەموو ئوتێلە خۆشە هەیە یەعنی شەوی شەرلعەسەل شەوی زاوایەتی توخوا گوناح نیە لە ماڵی خۆتا بیت ئەمە تەگبیر بۆ نەچوو ئوتێلێکی ڕاقی هەبچوایە بۆ دەرەوەی وڵات تێگەی دەرەوەی وڵات. چوایە بۆ قوبرس قوبرس چوایە بۆ یەکانە خاڵە ماڵیم تەگبیر بە تۆ لە قوڕ گرت تۆ لە چیەکان ئەم چاوی خۆت هەرێمە قسەی لە مەکە ئەو کارەبایی خەڵکە داماوە ئەو خەڵکە بێ پارەیە ئەو خەڵکە مووچەی نییە. جا خۆ نەی تێ ناچێ بە قوربانێ بم تۆ بتەوێ ژن بێنیت و یەعنی مەساریف نەکەوێتە سەرێ ئەمە ئەمە ڕاستە یەعنی ئەبوایە ئەم جارە بۆیە من داواکەم خاڵۆ لە خاڵۆ هاوڵاتیان تەکبیرگان خاڵۆ تەکبیرگان ئێژم من لە چەمچەماڵم ئەو بەڵێ پێوەرەم لێ کردووەتەوە ئەوە چی حوکمی چییە خۆ چیمان لێکەن چیتان لێ کردۆتەوە؟ چیتان لێ کردۆتەوە؟ پێوەری کارە پێوەری کارەباکەمان لێ وەڵا برام کردووەتەوە ئەوە لێو غەڵەتە کردۆتەوە؟ هەر لێمان کردۆتەوە لە بنی هەر ئەوە دایان ناشەو لێمان کردۆتەوە. نا نا ئەوە غەڵەتە حد الامکان محاوەلە بکەن چن مڕاجەعەیەکی دایرەی کارەبا بکەن هەر بە نای منیشەوە بڵێ خاڵە تەکبیر ناردوونی بڵێ هاتووم خاڵە تەکبیر ناردوومی ئەو کارەبا زیرەکانەمان بۆ هەڵواسنەوە بە قوربانتان بم بەڵام بەخوا لەبەرەی ئێمە تووشی کێشەی پێوەر یاسایی نەبم. کارەباکەمان زۆر تەمەڵە بەخوا زیرەک نییە. بە قوربانت بم تووشی کێشەی یاسایی ئەبم. تەمەڵەکەی لە چیایە کە تەمەڵە بەڕێزم؟ وەرە ئەمە هیچ نازانێ دوو پلاک هەڵەکەی فیوز ئەکات و وەرە جاجار شۆرت ئەکا خەریکە ماڵیشمان ئەسوتێنێ. ئێ باشە بەقوربانت بم بە فیڕۆی مەیە تۆش کارەبا ئەوەنە ئیش پێ مەکە بۆ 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 یەعنی بۆ ئەی بۆ کاتی خۆی ئەخی ساڵان بۆس پێم بڵێ خاڵۆ تەگبیر بەڵێ خاڵۆ تەگبیر کاک بەرام کۆنتەنەر بەڵێ خاڵۆ خاڵۆ تەگبیر پرسیارێ بەڵێ ئێمە کارەبامان هەبوو تا کارەبای زیرەکیان بۆمان دانا هەیە کارەبا هەبوو بەس ئەم زیرەکە بۆ ئەوەیە یەعنی هەمووی بە یەکسانی کارەبا بە یەکسانی سەرف دابەش کات کرد. یەعنی 40 خۆزگا ئەمپێرمان بۆ خەڵک داناوە. خۆزگا بمزانایە خاڵۆ تەگبیر خۆ لە کوێ ئەژی بەس وەڵا ئەوەنە من بزانایە وەڵا بزانە من کوێ لەم ئەژی هەرێمە ئەژیم لە بەخوا دیارە سولەیمانی تۆ بەڵێ. ئا ئێوە وازانم کارەباکەی ئێوە نەک زیرەکە سوپەر زیرەکە کارەباتان نابڕێ بۆیە ئەوە ئاگاتان لە ئەوە فەقیر و چ پێوتی فوقەرانەیە. ماڵم بە قوڕ گرتی ئەوە چ پێوتی وەڵا کاکە ئیتر ئەوە عەلمی فەلەک. کاکە گیان ئێوە کاتی خۆی بۆ ئەوەنە ئەوەنە ناشکورن و قەناعەتتان نیە قەناعەت بۆ کاتی خۆی لەبەر چرایەک لەبەر فانۆزێ دانیشتن تا بەیانی ئێستا قەناعەتتان بەم کارەبا جوانە نیە؟ ئا کاکە ژیان تەتەوڕی کردوە ئەوە نیە ئێوە کارەبای زیرەکتان بۆمان هێناوە. تەتەوڕی کردوە پێم خۆشە ئەی لای ئێوە ئای تەبان وەڵایی پێم تەتەوڕی خۆشە تەتەوڕ کات. ئەی خۆمان بۆ تەتەور ناکەین خاڵە تەکبیر با منیش ئەوە پێ بڵێم خۆمان بۆ تەتەور ناکەین خۆمان کردومانە یەعنی کردومانە. ئا ئەبێ ئێوەتان لەبەر بەڵام چاو مەگە بێ. بەس لای خاڵۆ مەگە بەس لای خاڵۆ تەکبیر وەڵایی تەتەوری کردومانە کردبێ. تەتەورمان کردوە بەرەو پێشەوە ڕۆشتوین بە قوربانت بم هەنگاو بە هەنگاو تێگەی بەرەو پێشەوە ڕوین شکور بۆ خوا یەعنی من قسەم بەم بەڕێزەشم وت و پرسیارێکیشی لێ کردم سەبارەت بە ئەدیسۆن ئەها بیری دێت گوێ لێ بوو وتم چی وتم ئەدیسۆن بە فکرەی من بە عەقڵیەتی من بە تەفاوم لەگەڵ یەکە ئەم کارەبایەمان بەرهەم هێنا و دابەشمان کردوە بەسەر ئەو خەڵکە ڕەش و ڕووتەیە بەڵێ. بەڵێ ڕاستەکا زۆر جوان دابەشەکەن هیچ پرسیارێکی کەو هەیە بۆ خاڵە تەکبیر؟ ناوەڵا دەست و چاوتان خۆش بێ یاخوا سەرکەوتوو سپاس سەرفراز سپاستەکەم بن دەست و سەرچاوە چاوی ڕێز تۆش بۆ خۆش خاڵە بێ تەکبیر. مەمنونم بۆ پەیوەندیەکەت بەڵێ دەست و چاوی ئەوەنەم پێ جەنابتان خۆش خۆشە بێ. کە خەڵک گلەییم لێکات ئەوەنەم پێ خۆشە پێت یەعنی خۆشە. حەزەکەم نییە گلەیی خەڵک بێتە سەرم بەس کەم و کورتەکانم باس نەکرێ بەس کەم و تێگەی ئا کورتەکانە حیلیان بۆ دانم کە کەم و گلەیی کورتی قبوڵ زۆر ئەکەم زۆرە بڕوا کە ئەمە کەم و دڵمە کە کەم و کور ئەزانم بەڵام ئەمە کەم دڵمە کەم و کورتێکە زۆر زۆرە. یەعنی حەزەکەم خەڵک یەعنی چی هەیە پێم بڵێت لەبەرەی دڵم گەورەیە بەڵام من حلیان بۆ دانێم تەکبیریان بۆ کەم یەعنی نایەڵم ئەم خەڵکە دانیشتوانی ئەم هەرێمە بێ کارەبا بن. خاڵە تەکبیر بۆ کارەباکەی ئەم هەرێمە پرسیارێکی کە هاتووە هەر سەبارەت بە کارەبا چونکە بەخوا ژیانمان نەماوە خاڵە تەکبیر ژیانمان نەماوە ئەمە کەی کارەبایە خاڵە تەکبیر گیان پرسیارەکە ئەوەیە ئەڵێ ئایا وەزارەتی مۆلیدە بەهێزترە یا وەزارەتی کارەبای ئێوە؟ وەڵا وەزارەتی کارەبا. وەزارەتی بەڵێ کارەبا. ئەرە وەڵا. هۆکارەکەی چیە وەزارەتی ئەزانی کارەبا؟ بۆ؟ ئادەی بەهێزێکەیم پێ بڵێ بزانم خۆ بەهێزیەکەی ئەو. جاری وا هەبووە چوار سەعات کارەبای نیشتیمانی هەبووە باقیەکەی هەمووی کارەبای مۆلیدە ئاخر هەبووە. ئێمە پێمان وتون وتومانە لە کاتێکا عەرزم کردی وتم لە کاتێکا کە کارەبای نیشتیمانی بڕا یەکسەر مۆلیدەکان ئەبێ یەک و دوو لەوێ بن هەڵیکەن و کارەبا بەن بەو خەڵکە بۆی خەڵک گەیل گلەیمان لێ نەکا ئەی چۆن ئەی چۆن بە قوربانت بم ئیسە وەزارەتی کارەبای ئێوە بەهێزترە. وەزارەتی کارەبای ئێمە بەهێزترە بۆ؟ لەبەرئەوەی ئێمە ئەگەر 40 ئەمپێریش بەین بۆ نمونە بۆ نمونە کە 40 ئەمپێر 40 نییە ئەمپێر کە داتان بەزان و کەمتان تۆ چی کردەوە زانی؟ چێ پێ وتووە؟ با هاتۆتە خوارەوە ئەمە بۆ قسەی 25 خۆت و نییە لە 30 کێو بیستووە؟ بیستوومە خاڵە تەکبیر هاوڵاتی. هاوڵاتی هەمووی گلەیی هەیە کەی ئەوە 40 ئەمپێرە خاڵە تەکبیر ئەوەتە ئێستا پەیوەندیەکە گوێو لێ نەبوو ئەڵێ گڵۆپێک و نازانم سپلێتێکمان داگرسانەوە پرچ لەولاوە ئینجا سبلێتی هەڵساوەتەوە بۆ چیە؟ ها ئاخر پێم ناڵی سبلێت کەی بایی ماوە؟ کەی باوی ماوە ها؟ ئەمە لە زستان دای نەگرسێنێ و لە هاوین دای نەگرسێنێ و هاوین موبەریدە دانەگرسێنێ و ئەی ئەم خەڵکە هاوین لەبەر چییە خۆی فێن کاتەوە زستان پانکە لەبەر چییە پانکە خۆی پانکە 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 ئەمەنە جوانە و فڕەیە فڕ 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 فڕەیە فڕ فڕ ئەوە فێنککەرەوەی ماڵەکەتە. ئاخر بەڵێ. ماڵمان بە قوڕە گیرێ دوایی پانکەش کەوێتە خوارەوە بیا بە ملمانا چی بکەین نا خاڵە نا تەکبیر. ئیشەڵا شتی وا ڕوونایە خوا لە ماڵی هیچ کەسێکا ڕوونەیا ئامین. بەڵام وەکو عەرزم کردی کارەباکەی ئێمە کارەبای نیشتیمانی زۆر لە مۆلیدەکە باشترە لەبەرەی تۆ ئەگەر بۆ نمونە سی ئەمپێرت هەبێ کارەباکەی ئێمە بەقوەترە 40 ئەمپێرە دەیاتێ 40 وایە ئەمپێر بەڵێ بەڵێ. جا کارەباشت هەیە ڕووناکیەکەی ئێمە بەقوەترە وەک لە ڕووناکیەکەی مۆلیدە. باش خاڵە تەکبیر پرسیارێکی کەمان بۆ هاتووە لەلایەن هاوڵاتیەکەوە. بەڵێ چاوی ماجەکەم بەڕێزیت گلەیی بەڕێزیت خەڵک ئەخەمە سەلامەت سەر بی بەس چاوەکانم. ناوی خۆی نەنووسیوە حەیف خەیر ئەڵێ خەیر باشە خەیر. زۆربەی باخەکان ئەبینم ئەها باخچەی گەورە گەورە بەڵێ. کراوە لەو دیو باخ وەڵایی ماڵتە باخ منیش هەمە خوا لە حەو نەوگرێ زۆر بگرە ببورن قسەکەو بە شەکر بێ لە دەمتا بەڵێ. منیش باخم هەیە لە حەوشەشم خۆی لەبەر چ باخی دەرگای هەیە چەند هەزار گڵۆپی تیایە بە لە چوار نا دەورا. باوەڕکە وەرە ئێستا لە دوای ئەم بەرنامەیەت بەم بۆ ماڵەوە بزانە حەدیقەیەکی ئاوا ئەها هەر بە قەدەر ئەم مێزە سێ بە چوارێکم لە حەوشەیە و لەبەر دەرگاشەمە لەبەر تێگەی دەرگاش ئا شەمە. بەڵام یەک تەزووی کارەبام بۆ ڕانەکێشاوە خوا بمگرێ وەرە ئەگەر کارەبای لێ بوو خۆت بە مەقەستی مێوبڕی بیبڕە. ئەی ڕووناکیەکەی بە چی بە شەوا ئیشەکا خاڵە ئەوێ تەکبیر؟ نایەوێت هێ بۆ چیتی چۆن نایەوێت. کارەبا ئەیەم بەو باخە چۆن؟ ئەو باخە ناڵێین ئەی. باخی گەورە هەیە بە چواردەوریا هەمووی گڵۆپە ئاک کاکە لەم سەر بۆ ئەو سەر چراخانە. ئەو هاوڵاتیە پرسی ئەڵێ بۆ لەوان کەم ناکەنەوە و بیەن بە هاوڵاتیان شتەکە بە عەدالەت بێ ئەم ناعەدالەتیە تا کەی خاڵە تەکبیر بەڵێ ها وەڵڵاهی بۆ لەوان کەم ناکەنەوە و بیەن بە کارەبای هاوڵاتیان. باخەکان ئەزانی چۆنە لەبەر ئەو بەڵێ. دار و درەختە جوانانە یەعنی حەزەکەن دایم ڕووناکی بەسەر دار و درەختەکانەوە هەبێت بەڵام من تەگبیریشم بۆ ئەوە هەیە بەڵێ. تێگەی ئەو خەڵکە ئەگەر بیەوێت ئەتوانێت باخەکانیان بفرۆشن ئەی بیفرۆشن. چی بی باخی بۆ چیە؟ باخی بۆ چیە لە حەوشە باخێ دروست کات و هەر سێ بە چوارێک بێت بتوانێ ماڵ و مناڵەکەی جومعان بەرێتە ناو باخەکەوە سەیرانێکی خۆش کا تخوا تۆ باخێ بۆ چیە لە سیتەک پێم ناڵێی ها لێرەوە فڵ بگەیتە سیتەک و بانزین سەرف کەیت و ئەمە باخێ هەیە. وەڵڵا من و ئەمسالی من باخمان نیە خاڵە تەکبیر ئەوانەی کە کاربەدەستن لای جەنابت ئەوانەی کە وەکو خۆو من کاربەدەستی یەعنی ئەم ئەوانە وڵاتەن ئەوانە ئەوانە ئەوانەی ئەوانە کارەبایان هەیە بەڵێ کورە ئەوانە ئەوانە بۆ سیاحەت ڤێلایان دەچن هەیە یەعنی خۆ بۆ ئەوە نییە سیاحەت بەڵێ دەچن بۆ سیاحەتی خۆیان ئەچن تۆزێ مێشکێک ساف کەن لەوێ تێگەی لەوانەیە ئەگەر کێشەیەک مەشاکیلێکیان هەبێت لە لە کاتی ئەسنای دەوام و ئەمانەیە بیبەن لە یەکانە حلێک بۆ ئەو خەڵکە بدۆزنەوە یعنی بڕوا بکە کێشە و مەشاکیل زۆر کات لە باخ چارەسەرەکرێت لە باخ لە باخ چارەسەرەکرێت بڕوا بکە یەعنی باخ سەرچاوەی کێشەکانە کە چارەسەری تیا بکرێت. لاچۆ بەڵێ ئەرە لاچۆ خاڵە تەکبیر گیان پرسیارێکی کە هاتووە لە لایەن بەڕێزێکەوە. کورە پرسیار با بێ وەڵا حەقی پرسیار بێ پرسیارەکان من زۆرن ئەیخەمە سەر خاڵە چاوەکانم تەکبیر بە دڵی پرسیارەکان فراوانەوە زۆرن لێت ئەڵێ بەڵێ. باشە چەند ساڵ لەمەو پێش ئەم هەموو پارە و ئەم هەموو داهاتە لە بەردەستا نایە دە پارەی تیمێک چی؟ پارەی کورە ئەم وڵاتە ئەها چوزانم ئێ بە ئێ ئێ نەوتەوە بە هەرچی شتەوە هەموو شتێ بە پارە توخوا ناکرێ نەوتەکە مەکە سەر یەک من دەقە خاڵە بەڵێ تەکبیر هەموو شتێ بە پارە ناکرێ بەرە وەڵا. ئەی خۆ بەرمیلێ نەوت چۆتە 96 و 97 دۆلار ئەم هەموو پارەیەت ئەم هەموو داهاتە ئەڵێ ناتوانن لە وڵاتێکەوە تیمێکی زۆر زۆر بەهێز بێنن کارەبای ئەم وڵاتە چارەسەر کا مۆلیدەکان لابەن لەم فڕە فڕە خەڵک مێشکی تێکچوو تاکەی ئاوا بژین ئێمە بۆ وڵات ڕووناک ناکەنەوە خوا بگرێ. تۆ ئەتەوێ من مەساریفێکی زەورە گەورە بکەم و بچم لە دەرەوە خەڵک تیم بێنم موهەندیس بێنم ئەندازیار بێنم کارەبای ئەم هەرێمە چاکە ئەی بۆ خۆم لا ڕەشەمە ئەی خۆم دەست و قاچم نییە ئەی خۆم فکرەم لە مێشکا نییە کارەبا چییەتی یەعنی پێم ناڵێی بچم تەکلیف لە موهەندیسێکەم لە دەرەوەی وڵات بۆ نمونە لە چین یا لە سین تێگەی بچم بۆ یەکانە بڵێم توخوا وەرم کارەبایمان بۆ چاکە ئەی سبەینێ حەیا و شەرەفی من ناچێ ئەڵێ وەرە خاڵە تەکبیر خۆی نەتوانی کارەبای نیشتیمانەکەی خۆی چارەسەر کات. لە چین مەیەنە خاڵە تەکبیر ئەتوانی لە وڵاتی تەنجەنیقانیاوە واللە بیێنی. لەوێ لەوێ من بەینم لەگەڵ ئەوانە نییە بەینە لەگەڵ بەڵام ئەوانە لەم نییە. ماوەیە بەتەمای سەفەرێک بووم بۆ شیویتیا بۆ شیویتیا شیویتیا بەڵێ. لەوێ موەندیسێکی لێیە شیویتیا ئەدرەس لە ببورە خاڵە تەکبیر لە چ قاڕەیەکە؟ وەڵایی نازانم ئەوەی نزیک ڕاستی نییە بێ. لە وڵاتی پەتاتانیا؟ تو چوی بۆ پەتاتانیا؟ چووم بەڵێ خاڵە بەڵێ تەکبیر. من ئەوەی ڕاستی بێ چووم بۆ شیویتیا کەڕەتێک بەس عەفو عەفو بڵێم برادەرێکم چوو نەخۆم چوو بۆ یەکانە وەسفی بۆ کردم وتی زۆر فکرەی باشیان لەلایە زۆر زیرەکن زۆرش وڵاتێکی خۆشیشە بەڵێ. بەڵام خۆم نەچووم بە تەمام ئیشەڵا بەم نزیکانە سەردانی بکەم. کەسایەتیەکی لێ لەوێ ئەمێ بچم لەگەڵیا داوای لێ کردم یعنی ئەو داوای لە من کرد بچم بۆ وێ ئەگینە من ئیشم بەوێ نییە داوای لێ کردم چم لێ یەکانە لەگەڵیا دانیشتنێ بکەم بیروڕا گۆڕینەوە تێگەشتی کەمێ مەشاکیلیان هەیە لەو وڵاتی شیوی تایە من بۆیان حلکەم یعنی بەڕاستی خەڵک زۆر پەیوەندی پێوەکە لە وڵاتانەوە بەڵام کاتم نییە ناتوانم هەرێمەکەم بەجێ بێڵم خەڵکەکەی خۆم بەجێ بێڵم لەبەرەوەی خەڵکەکەی خۆشم بەخوا زەرورە لەناو کێشە و مەشاکیلە ئەمە یە کێشەی ئەم میللەتە چارەسەر کەم چارەسەری حەزم بە کەی دەروی وڵات نیە بەڵێ بەڵێ. خاڵە تەکبیر پرسیارێکی کاتوە ئەڵێ ئەلئان ساڵی 2022 ە. کەی ئەمساڵ؟ بەڵێ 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 2022 ئێستەوە لە بەڵێ مانگی بەڵێ دوواین بەرەو بەڵێ مانگی وایە سێ و وایە چوار وایە وایە. ئەچین ساڵی یاخوا هەر لە 2022 خۆشیا بن و هەموو سەلامەت ساڵێکتان بی هەر سەلامەت پیرۆز بی بێ. مەبەستی لێرە لە تەتەورەکەیە ئەڵێ چ بەڵێ. وڵاتێک بەس خاڵە تەکبیر ناوی یەک وڵاتم پێ بڵێ دوو کارەبای هەبێ مۆلیدە و کارەبای نیشتیمانی هەبێت چ وەڵا وڵاتێ بێجگە لە دامایەکەی خۆمان چ وڵاتێ تر هەیەتی هەیە؟ هێن هەرێمی کوردستان لە خۆشیە ئێمە بۆ یەکرمان بە دوو کارەبایی بۆیە هەم کارەبای نیشتیمانەکەی ئیسراحەت کات بتوانن چەند سەعاتێکیش کارەبای نیشتیمانی بن بەڵام وڵاتان ئەو فکری ئێمەیان پێ نییە نییە بڕواکە ئەو فکری منیان لا نییە ئەگەر لە وڵاتانیش بتوانن مۆلیدە دانێن بەس کاتیمە ئەمان سەوتی نێ فڕە فڕ گەڕەک ئیسعاف کەن کاتیمە دانێن ئەتوانن ئیسراحەت بن بە کارەبای نیشتیمانەکەشیان بۆ ئەو تەزووی کارەبایانە ئاوا بکە ئەخە بۆ بۆ با کارەبای مولیدەشی لەگەڵا تێکەڵ کەن تێکەی چەند سەعاتێ کارەبای نیشتیمانی چەند سەعاتێ کارەبای مولیدە ئەنجا بزانە ئەو وڵاتە ئیسراحەتەکان یان نا. هاوڵاتی چ کردە سەبارەت بەو تێچووە کە ئەڵێی ئەمە کولفەیەکی زۆر زۆری ئەوێ خاڵە تەکبیر ئێمە گازی سروشتیمان زۆرە لەم وڵاتە وایە ناتوانن ئایا لەسەر چاوەی ئەو گازەوە ئیستا وڵاتێکی وەکو مەکزیک هەر لە زەباڵە مەکسی؟ کە مەکزیک بەڵێ مەکسی. مەکسیک هەر لە هەر لە زەباڵەوە خۆی کارەبای بەرهەم هێناوە ئێوە ئەو غازەشتان لە بەردەسایە بۆ تا ئیستا هەوڵێکی واتان نەیاوە کارەبای لێ دروست کەن؟ وەڵاهی ئە سوتەمەنیەکەش خۆ دەزانی یەعنی بارگرانیەک ئەبێ لەسەر شانی ئێمە یەعنی ناتوانم من حەموو دەقەیەک بە تەنکەر ڕەوانەی کەم و بە تەنکەر بیێنم و بیبەم و تێگەی یەعنی دەری نایەنێ دەری نایەنێ زۆر ئەکەوێ لەسەرمان. زۆر ئەکەوێ گازەکە ئی خۆتە لە وڵاتەکەی خۆتایە ئەزانم چی زۆر ئەکەوێ ئەزانم خاڵە تەکبیر دەرهێنانەکەی زۆر ئەکەوێ. مۆندیسەکان داوای پارەی زۆر ئەکەن؟ دەرهێنانەک چوزانی لۆ چی پێی وتی؟ مۆندیسەکان داوای پارەی زۆر نا ئەکەن؟ نا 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 ئەی. نا بەڵام دەرهێنانی یەعنی کولفێکی زۆر ئەکەوێ لەسەر ئێمە و بیبە و بە تەنکەر نەقلی کە و چی بیکە و دەرێنن بیبە خاڵە تەکبیر گاز چی و دەر سوتەمەنی گاز و بەڵێ سوتەمەنی ئاخر ئینجا زۆریشە خاڵە تەکبیر بەڵام بەشی کارەباکارەکە گەر محاوەلە بکەن وەڵڵا یاومانە هەوڵی بۆ دێ بەن. یەعنی بە حد الامکان نەمهێشتووە کەم و کورتی تیا بێت یەعنی بە پێی پێویست بە پێی پێویست سوتەمەنیمان ناونەتێ بۆی کارەبا بەرهەم بێنین بەڵێ بۆی کارەبا بەرهەم بەڵێ بێنن ئەرێ بەڵێ وەڵڵا خاڵە تەکبیر گیان پرسیارێکی کە هاتووە بەڵێ. ئەڵێ وەکو ئەوە چارەسەر ناکەن. بەڵێ. ئەم بەڕێزە لە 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 بڕگەیەکا دوو پرسیاری هێناوەتەوە، یەکیان ماڵی ئەوەی ئاوا گازی ماڵی سروشتیەکە ئاوا. بوو، دانەیەکی کەیان ئەڵێ لاڵ بم قەرەچۆ و بڕیاو خۆم، خوا نەکا لاڵ بێ بۆ لاڵ بێ؟ زۆربەی شوێنەکان خاڵە تەکبیر ئێستەش محاولەکانیان محاویلەکانیان هی زەمانی عەولەمەیە هی نێردەتاڵە، ئەی ئەوانە بۆ چارەسەر ناکەن؟ یا چاوێکی پرتە پرتەکە ئەیبەن بۆ دایرەی کەرەم ئەوانە گیریان خواردووە بە دەستیانەوە هەر خۆتان گیرتان خواردووە ئا ئەمانە بۆ چارەسەر ناکەن محاویلی تیایی ساڵی 79 و هەشتاکانە ئەوانە بۆ چارەسەر ناکەن؟ خۆ من یەعنی ئەتوانم. ئەتوانیت. بەڵام بڕوا بکە ئەو مەحاویلانەی کۆنەکانی زەمانی وتت چی؟ زەمانی کێ؟ زەمانی نێردەتاڵ. بەڵێ حەمەتاڵ؟ نێردەتاڵ. نێردەتاڵ. بەڵێ. بڕوا بکە ئەو مەحاویلانە ئەگەر بڵێم باشترین مەحاویلەیە. بەڵێ. مەحاویلەی کۆن تۆ لە چ ڕوویەکەوە باشترین؟ لە ڕووی تەقینەوە؟ نا هەر ئاساری کۆن یانی شتێکی کۆن شتێکی کۆنە پێ جوانترە یا شتی تازە؟ شتی کۆن. نا میللەت داوای شتی تازە حەزت لە کۆنە. نا نا خاڵە تەکبیر هاوڵاتی داوای شتی تازە ئەکا داوای شتی تەتەور ئەکا من وەکو خۆم تۆ بەو کۆنەوە تا چەند ساڵی کە ئەیبەی بەڕێوە من ئاوا؟ وەکو خۆم کۆنەکانم پێ باشترە لەبەرئەوەی ئەو مەحاویلە کۆنانە مەقاومەی زیاترە مادەیەکی تیایە فافۆن و مس و ئەمانە ئەوە قوتی زیاترە وەک لەم تازانە بڕاکەی شوێنی وایە تازەی بۆ دانێم یعنی پێم عەغزە پێم عەرزە. شوێنێک گلەییم لێ کات گلەیو لێ محاویلەی تازەی بۆ ئەی دانێم. بۆ محاویلە تازەکان هیچی لێ نایە خۆ ئەتوانن ئەو کۆنانەش کەن بە تازە خاڵە وەڵای ئەو تەکبیر. کۆنانە یعنی من ئەوم پێ باشە هەر کۆنەکان لا نەبەینەوە چونکم تیاتی ئا پینە و پەڕۆیەکەم بۆیان چاکیان ئەکەم بڕوا کە مەحاویلەم بردووە دورویم بۆ لای خەیات دووریومەتەوە هینە دووری بۆ لای مسەڵاح چاکم کردۆتەوە تێگەی هێناومە بۆم هەڵواسیوەتەوە دوای نیو سەعاتیکە گرمەی کردۆتەوە تەقیوەتەوە یعنی بەلامەوە زۆر ئاسایی بووە سەر لێ نوێ بارم کردووە بە شان هەر بە شان بۆم بردووە تێگەی بۆ لەبەر ئەوەی خەڵکەکە ناڵم بە شان بۆ کوێ برد خاڵە تەکبیر؟ وەڵا بۆ هین بۆ لای سیانە چاک بۆ لای سیانە بۆ وەرشە بۆ لەبەر ئەوەی بۆ وەرشە هەم بەڵام هەمی لە وەرشە چاکەین بۆ لەبەرەوەی قوتێکی زۆری پیاڕۆ تەزوی کارەبای زۆر پیاڕات بۆ لەبەرەی خەڵک زۆر بە فیڕۆیە کارەبایەکی زۆر زۆر سەرفەکەن مەجبورە کاچێتە مەحایلەکەەوە یەکسەر چیەکات مەحایلەکە پم پم. پم ئەتەقێتەوە. جارێکی ئەرە کەش وەڵا پم بەڵێ ئەتەقێتەوە. ئەرە وەڵا ئەرە. ئەو پم پمە چییە خاڵە تەکبیر هی هەموو مەحاویلەکانە یا هەر دانە دانە ئاوایان وەڵایی لێ؟ ئیتر ناڵێم مەحاویلی وا هەیە load ێکی زۆری لەسەرە تەحەمول ناکا ئەتەقێتەوە. ئەرە وەڵا. ئەی ناتوان لە پەنایە مەحاویلێک یا 400 مەتر لەو لاوە مەحاویلێکی کەی بۆ دانێن ئەم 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 کۆنەیە بەقەی ناکا تازەیەکی load چییە خاڵە تەکبیر؟ load؟ ئا. load هینە یەعنی قوتێکی زۆر لەسەر ئەو مەحاویلەیە. زەختێکی بەڵێ ئەوە زۆری پێی ئەڵێن لەسەرە. load. بەڵێ. باسی ئەوەم کرد لە 400 مەتر بۆ ناتوان محاویلەیەکی تازەتر دانێن؟ ئاخر هەتا بەکەڵک کەی ئەم بەکەڵک کۆنانە؟ نایە بەکەڵک بەکەڵک نایە. نایە. بڕواکە یەعنی تۆ حەزەکەی دوو مناڵ دوو مناڵی بەسکێ بەسکێ لەدایک بێ دوو مناڵت هەبێ ها؟ بەڵێ. ها دوانە بن بەڵێ. یەعنی کێشە بۆ دروست ناکا لە ماڵەوە شتێ بۆ ئەو بکڕی شتێکیش هەبێ بۆ ئەو کڕی ئێمە دوو مەحایلە دانێنە بن بە دوانە بەس یەعنی بڕواکە ئەرکێکی زۆرە کەوێتە سەرمان بەڵێ. حەزمان نییە بە دوانە بەڵێ. لە تەنیشەکەوە داینین بەس خاڵە بەڵێ. تەکبیر عەین جەین پرسیارێکی ئاڕاستە کردووە ئەڵێ ئەم عەین خەبەرمان جەینە هەیە هەر پێشوو نەبوو؟ بەڵگەی هەیە ئەڵێ جەناب وەکو بەرپرسێکی کارەبا بەڵێ. لەبەر درگاکەی خۆتا محاویلێکی تازە داناوە خوا بگرێ. ئەمە کێ پێی وتی ئەمە ئەو خوایە گەر ئەها سوێند بە بەڵگەوە ها ئەیڵێ سوێندم نایڵێم بە خوا. نایڵێم خاڵە تەکبیر بەس ئەڵێ لەبەر درگا پارێزراوە ئەوە لای ئێمە بەس ئەڵێ لەبەر درگاکەی ماڵی خۆتە چ لە پشتەوە چ لە ڕوکنی ئەو دیویشتەوە ها خزم و کەسوکاری خۆتی تیا محاویلی تازەو داناوە ئەمەیان ئەڵێی چی خاڵە تەکبیر. وەڵای وەی خۆم نییە. هی خۆت. بڕواکە ئەوە ئەوە برادەرێکی خۆشەویستم هەیە ئەگەر وتی ئا. ببورە خاڵە تەکبیر جوان ڕوونی نەکەیتەوە ئەیخەمە سەر شاشە وەڵا سانی ڕوونیەکەمەوەی بینەری بەبێ ئەیەم ئەوەی بەبێ ئەوەی بەڵێ. یەک قەترە ئاوی تێکەم لا خۆتان چۆ ڕوونەکەمەوە. ڕوونی کەرەوە چای خەسە ئەوەی ڕوونی ئەوەی ئەکاتەوە. ئەوەی ڕاستی بێ ئەو مەحاویلەی یەعنی یەعنی ئەمە ئەمە ڕەسمیان گرتووە هێناوێنە بۆ جەنابتان یا. ئیتر ئەها شتەکە وازحە و کابراش کەسێکی باوەڕپێکراوە بەڵێ تو لە سەرچاوەیەکی باوەڕپێکراوە بەڵام ئاسایی ناوەکەشی ئاسایی پارێزراوە. ئاساییە من دڵم گەورەیە بەڵێ بەخوا بەڵێ دڵم گەورەیە قسەشم دوو پێ بڵێن محاویلە بۆچی داناوە خوا بگرێ. تۆ گوێ بگرە قسەشم پێ بڵێن یەعنی تەهدیدم کەن ئیهانەم کەن هەر شتێکە ئەو دڵم عامە. ئاوا گەورەیە. قبوڵی ئەکەم. گەورەیە. یەعنی ئا لە لە ئاستی میللەتەکەی خۆما یەعنی هەرچیەکم پێ بڵێن دڵم گەورەیە قبوڵی ئەکەم. بەڵام ئەو مەحاویلەیە مەفروزە لەو شوێنەیە داندرێ لەبەر ماڵی ئێمە. مەفروزە. ئا یەعنی بڕواکە بە کەشف کەشفی هەندەسەیی هەموو شتێکمان بۆ کردووە نوقتە وتیان ئەبێ ئەلێرەیا داندرێ لەبەر ماڵی خاڵە تەکبیرە. لەویا بۆ؟ دابنرێ. لەبەرئەوەی خاڵە تەکبیر کە بێ کارەبا بێت وەکو وا ئەم میللەتە هەمووی بێ کارەبا بێت. بەڵێ بەڵێ وایە. وایە؟ ئێوە ئێوە نازدارن وایە؟ ئێوە نابێ بێ کارەبا بن. یەعنی من نابێ بێ کارەبا بم بۆ؟ لەبەرئەوەی من شەو تا بەیانی دانیشم بە دیار کێشە و مەعانات و مەشاکیلی خەڵکەوە بە نووسین لەسەر کاغەز کێشەکانیان ئەنووسم تاوتوێ یەکەم ئەیهێنم ئەیبەم فکرەیان لە مێشکما ئەیهێنم و ئەیبەم خوایە کەی ئەم کێشەی کارەبا بۆ میلەتەی خۆم چارەسەر کەم هەوڵێکی زۆر زۆریشم ماوە یعنی هەوڵم ماوە بەس ئاخ ئاخ خاڵە دەستم تەکبیر وەستاوە. ببورە پەیوەندیەکمان لەگەڵا لە لە رێ کوێوە؟ بێ لە سێوە لە چی؟ سێ ئێ لە رێ بێ لە سێوە هەر مەنتیقەکەی ئەوە کوێ نەدۆ یعنی ئیتر ناوخۆ یا دەرەوە؟ نازانم ئەلو بەڵێ ئەلۆ. سڵاوتان لێبێت لە مەعرەزەکانەوە سڵاوێکی تایبەتم بۆ ئێوە هەیە. سەرچاوم بەڕێزم سڵاویش لە جەنابتان. ئەرێ کاکە وەسیعی ڕەنتان سارە لەگەڵ چۆنە لە بەقوربانت شاری بم. سلێمانیەوە بەڵێ. و من دەستخۆشی ئەو کەناڵەتان لێکەم سەلامەت بی و حورمەت هەیە. دەستخۆشی لە هەموو سەرجەم کامەندانەکەم هیوادارم سەرکەوتوو بن بەڵێ. و منیش لەگەڵ خاڵە تەکبیرم هەر شتێ ئەمان کردویانە بەڵام کەم کەمیان کردوە بەڵام خاڵە تەکبیر خەوت نەبێ پشتی تۆش پشتی تۆ نای لە عەرز خەوت قوربانت نەبێ بم. وایە. پشتی خاڵە جێدەستم تەکبیر دیارە نای لەم. لە عەرز هۆکارەکەی چیە پشتی نای لە عەرز بەڕێزم؟ جێدەستم دیارە لەم هەرێمایە وایە؟ شتم کردووە وایە؟ ئەو چونکە پیاوێکە ئەزانم شتی کردوە بۆ خەڵک بەڵام ئیتر ئێمە ئێمە قەدری ئەوانە نازانین. ئەها یەعنی ئیسە بەڕێزت زۆر ڕازی لە خاڵە تەکبیر کە ئاوا بە شان و باڵیا هەڵێی. ئەرەوەڵڵا کورە ئەو خاڵە تەکبیرە تاجی سەرمە من پێی ناڵێم خاڵە من پێی ئەڵێم مامە تەکبیر. مامە تەکبیر ئەها خەڵکی ئاواشمان هەیە خەڵکی ئاواشمان هەیە لێمان ڕازی. ئەوە کارەباتان هەیە لە مەعرەز بەڕێزەکەم؟ هەیانە هەیانە هەیانە. یەک دەقە با خۆی جواب باتەوە. وەڵا هەیانە بەڵام جار بە جارێک ئەکوژێتەوە ئەومە ئەوە خۆم موشکیلە ئایدیەکەم. ئێمە ڕاهاتین لەسەر ئەو شتانە موشکیلەمان نییە بەڵام موشکیلەتان نییە. ئێ من لەگەڵ خاڵە تەکبیرە بەینمان زۆر زۆر خۆشە. بەڵێ بەینتان بەس زۆر خۆشە. مەعرەزیش تەسەور ناکە بۆ نە کارەبا سەرف بکەن وایە؟ ئێوە ئیشی سەیارە ئەکەن. وەڵا بەڕێزیشی وەکو مامە تەکبیر پەیوەندیەکەی وایە پێشوو خاڵە بەڵام تەکبیر دیاری بۆ ناردووی یا ئیشی بۆ کردووی؟ ئەلو. وەڵای من من هیچ هیواشم ناوێت لە خاڵە تەکبیر بەس دەستخۆشی لەکەم بەڕێز چونکە ئێوەتە لە مەعرەزیش ئەکەم. وەڵا لە مەعرەز نیم بەڵام مەعرەزێکی برادەری خۆمانە. مەعرەزی نوێن دروست دەکەی ئی سارەیە. ئی سەیارەیە بەڵێ. وەڵای با یەک پرسیارێکی لێ بکەم مادەم هەر لێرەی نەوەکو دوای نەوە بینمەوە ئەرێ خێزانم ئیعتیادیە لێرە پێی بڵێم خێزانم داوای ئوتومبیلێکی لێ کردم ئوتومبیل ئوتومبیل شتێکی ئاوا مناسبتان لەلایە؟ وەڵا چی حەز لێ لە خزمەتیان بەس خوا شتێ بێ بێ کێشە بێت باس پێ نەیەتەوە سەرم بڵێ وەڵا ئەمە تەحویل ناکرێ ئەمە وەڵای کاکە من شتی بێ کێشە وەڵا جا جا توخوا تۆ کێشە تەحویل کردن کێشەیە بۆ تۆ خاڵە خۆم ڕقم لە کێشەی حەز ناکەم شتی کێشەم توش بێ بەڵێ بەڵێ وەڵا کاکە حەزی لە چ سارێکی لێ کاکە کام ساری حەز لێ بەڵام سەیکە با پێ بڵێ ئەبێ ئەبێ معرەز معرەزانە بیت و سەد دۆلاریش بەی بە براو. وەڵای شتێکی خنجیلانە ماوێ بۆ ماڵەوەم هەر داوای سەد دۆلارەکە خاڵە تەکبیر بەڵێ بەڵێ شتێکی خنجیلانەم ئەوێ بۆ خێزانم ئێگزس هەیە ئێگزس ئێگزسی ئەوێ مناسب وەڵا مامە تەکبیر لەگزێکی لێیە. باشە خاڵە تەکبیر ئەڵێ خنج شتێکی خنجیلانە خۆ تۆ خێمەی سەفەری ناکری بۆ بەهار. بابە تۆ پەلە مەکە ئێگززەکە چ ڕەنگێکە؟ کاکە گوێ لە برا بگرە خاڵە تەکبیر خاڵە تەکبیر من و تۆ ڕا ڕێکەوین ئەڵێم ئێگززەکە چ ڕەنگێکە بۆ ماڵەوە شتێکی مناسب مناسب. وەڵا کاکە لێکززەکە ڕەشە. ڕەشە ئەی سپیتان نییە ئەڵێ سپی لە ڕۆشنە سەریعترە. ئەی بۆ شینێکی پرتەقاڵی ناکڕی بەلای ڕەساسیا بڕوانێ. وەڵای بابە تەکبیر لێکزز ئێستا بەرزێکی لێ بەڵام بەخوا لێکززە بەرزەکە فرۆشراوە دانی کەشی لێ تۆزێ بەرزە بزانم ئەگەر ئەوە ئەوە خەڵک بزانم ئەگەر ئەیان ئەگەرەتەوێ با لە خزمەتا بم. بەڵێ وەڵاهی چونکم خێزانم قەمەرەیەکی خنجیلانەی پێ بوو چونکم ڕەفیقەکانی هەشتی بەرزیان پێیە یاعی بۆ هێنابوو گوتی خاڵە تەکبیر ئەبێ تەکبیر گیان ئەبێ سارەکەم بۆ گۆڕی لەبەر ئەوەی لای ڕەفیقەکانم یعنی زۆر عەیبە من سارێکی ئەو خنجیلەم پێ بێ بۆ بکە بەم شتە بچووکەکان شتێکی من هەست خاڵە تەکبیر لێکزت بەلەمەکە شتێکی لێکزت لێکزتێکی سوکەڵە بەس بە قوربانم سپیەکەی ئەی کڕی ئیشەڵا ئەی کڕی با ماڵمان بە قوڕ نەگیرێ بەرەو کۆتایی بەرنامەکە ئەچین زۆر سپاس بۆ بەڕێزێ بۆ پەیوەندێکە و خۆشحاڵ بووین پەیوەندیمان ئەبێت ئازیزان و خۆشەویستانی بینەران و بیسەرانی دەزگای گەڕیان میدیا یەک پرسیاری کەمان هەیە خاڵە تەکبیر گیان پرسیارەکەش ئەوەیە ئەڵێ هاوڵاتیەکە ئەڵێ ئەم هەموو کارەبا ئەگەڕێتەوە هەم هەموو پارەی کارەبا ئەگەڕێتەوە بۆ بەڕێزتان. ئەوە چی بوو شتێک کەوتە خوارەوە ئەوە شۆردەی کارەبا نا شۆرتی محاوی لە خاڵە تەکبیر لەو گەڕەکەی ئەو دیو بوو داماوانە کەسێکیان بۆ بنێن ئەڵێ ئەم هەموو پارە ئەگەڕێتەوە بۆ گیرفان و بۆ خەزێنەی جەنابتانی هاوڵاتیان خۆ لێیان ئەسێننەوە نەبێت چاویان جوان نەبێ و بڵێیان لێیان ناسێنن باشە ئەم پارە کە ئەگەڕێتەوە بۆ جەنابتان بۆچی چارەسەری پێ ناکەن چی پێ ئەکەن ئەم پارە؟ من ئەوەی ڕاستی بێ زەختم نەکردوە بچن لە دەرگای ماڵان بەن بۆ پارە بەڵێ بۆ پارەی کارەبا بەڵام لێشیان یەعنی ئەسەن. ئا ئەمە قانونیە خۆی هەر نیە قانونیەن وایە بەڵێ. یەعنی بە دوو مانگ جارێک بە سێ مانگ جارێک وەستێکی ئەمنە بچکۆلانە ئەونە بچکۆلانە. بچکۆلەی لێ بەڵێ. نووسراوە بۆ نمونە لێ نووسراوە 300 400 هەزار بەڵێ. 500 هەزار ملیۆن و شتێک بەڵێ. یەعنی ئەمە پارەیەکە کە کە هاوڵاتیەکە خۆی سەرفی کردووە مەجبورین ئەو وەستەی بۆ بەرین و ئەویش بەپێی خۆی یعنی بەپێی مەجال زەختمان لێ نەکە بەپێی مەجال بێ سەردانی شوێنەکان بکات بۆ ئەوەی پارەکە لەسەری کەڵەکە نەبێت و پارەی کارەبا نا لێرە پرسیارەکە ئەم پارە ئەگەڕێتەوە بۆ لای جەنابتان چی پێکەن کارەبای پێ چاکەن محاویلەی پێ ئەکڕن بمگرێ بۆ لای من نایە بۆ لای تۆ نایە دینارێکی بەڵێ بە من حەرام بێ بەڵێ بەڵام ئەوەیە کە ئەچێتەوە غەزێنە ئەوانیش مەساریفی پێکەن ئەی لە تو وایە ئەم کارەبایە هەر ئاوا بە ئاسانی ئیشەکات بەڵێ. تۆ ئەم کارەبا ڕووناکیەک ئەها بۆ نمونە ئەوە بەڵێ. ئەوە بە ئاسانی ئەوە گاتە لای تۆ ئەزانی چی نەخێر مەساریف نەخێر ئەوێ، ئێوە چی عەزێت پارە ئەوێ چی سووتەمەنی عەزێتی ئەوێ پێکرد ئەی چۆن بەڵێ ئەمانە هەمووی بەڵێ. هەمووی لەسەر لەسەر ئێمە لەسەر ئێمە دەست خۆشی و بە لێکەین مەساریفی خاڵە دیزڵ. تەکبیر دەست خۆشی و لێکەین با زیاتر ماڵمان بە قوڕ قەستەم بەخوا نەگیرێ دوو سەعاتی کە دانیشم بەڵێ. لەگەڵ تا کێشە نا و پرسیار و ئاساییە هەر شتێکە دەبێ ئاساییە من بە دڵێکی فراوانی بەڵێ. وەریەگرم تەکبیریشم پێ بۆ. مادەم ئەونە تەکبیرەکان و خۆش و چاک بوون زۆر خاڵە تەکبیر ئیعتیادی. پێش ئەوەی کۆتایی بە بەرنامەکە بێنم کۆتایی ئەمەوێ پێنی؟ نا بەڵێ بەڵێ کۆتایی پێنم بەڵێ بەڵام بەڵێ بەڵێ. پێش کۆتایی بوونەکە بەسەراتێکی خۆشێ بۆ بگێڕمەوە با ئاخ بینەران و منیش لە بیسەرانیش خزمەتان بە دڵێکی فراوانەوە تۆزێ خەندە بچێتە سەر لێوەکانیان بەڵێ. کابرایە معەدەل فول خەیاڵ بوو بەڵێ ئەخواتەوە؟ ئەی بەڵێ خواردەوە بەڵێ. شەوێکیان برسیە بێت بەڵێ. تۆزێ خەیاڵە بە خێزانەکەی ئەڵێ چیمان هەیە بیخۆم ئەڵێ وەڵا چیمان هەیە لەناو ئەو سەلاجەیا بڕۆ شلەی سپێناخ شلەی سپێناخی لێ دەری بێنە و بیخۆ. ئەچێ شلەکەی ئەنێ وتی دایەنێ ئەیخوات شەش حەو کەوچکی لێ خوات چاوی بەرەو ژوورە بێتەوە بە ژنەکە ئەڵێ ژنەکە زۆر سەرخۆشم نۆعێکم مەعیدەم قورس بووە سەرم قورس بووە هەستەکەم ڕیخۆڵەم بەم دیو بەو دیوە ئەچێ ئەڵێ نە پیاوەکە نەوەڵڵا هی سەرخۆشیەکەو نیە باوانم ئەوە تۆ لە جێی قاپە سپێناخەکە چووی لە ناو سەلاجەکە قاپێ خەنەو هێناوە شەش کەوچکی لێ خواردووە لە جێی سپێناخ خەنەی خواردبوو ئەو داماوە بەڵێ خاڵە تەکبیر گیان لێرەیشەوە خۆشەویستان و بەڕێزان پێمان باش بوو بە ناوی بەڕێوبەری دەزگای میدیای گەڕیان هیوای لە ساغی و زوو چاکبوونەوە بۆ خاتوو پەروین محەمەد ی هونەرمەند خوازیارین کە نەشتەرگەری بۆ کراوە خوازیارین لە خوازیارین لە خوای گەورە تەندروستی بەرەو باشتر بێت و بە ناوی خۆم و سەرجەم هاوڕێیان و بەڕێوبەری دەزگای میدیای گەڕیان هیوای لە ساغی و تەندروستی بۆ ئەخوازین بۆ خوشکە پەروین محەمەد ئامین یاڕەبی ئامین یاڕەبی ئامین ڕابی هیوادارم من بڕوا بکە حەزەکەم هەموو خەڵک تەندروست باش بێ یاخوا خوا ڕەحم بە هەموو لایەک ئامین ئامین یاڕەبی خوایە چی باشە بۆ خەڵکی ئامین یاڕەبی بینەران و بیسەرانی گەڕیان میدیای خۆشەویست لێرەدا بەم جۆرە هاتینە کۆتایی ئەڵقەی ئەم بەرنامە تا بەرنامەیەکی کە و تەگبیرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرین شاد و سەلامەت و سەرفراز بن دەستخۆشیش لە خاڵە تەگبیر ئەکەین بە هیوای لەشساغی بۆ بەڕێزتان بەخێر بێی سەر سەر و سەر چاوم.